چاوەربی و مەرغی نیشانە و حەزرەت و کۆچین ڕێمێشی و بەناوە نیشانە و حەزرەت و کۆچین تخوا نیشانە و حەزرەت و کۆچین ڕێمێشی و بەناوە سەر و سینە و کەڵازەێڵا بە شاڵی پانیای کۆفرا خەزان بە زمی خەمین وازۆ ئەگەر زڕێ و بەرامە بوو خەزان بەزمی خەمین وازۆ ئەگەر زڕێ و بەرامە بوو. خەمی تەسکین دەرا پاییز مشۆ تۆ شەو خەلیل پەڕ بوو خەمی تەسکین دەرا پاییز مشۆ تۆ شەو خەلیل پەڕ بوو خشە و دەنگ و گەڵازەرێڵە ملودی بی کەلامە بوو خشە و دەنگ و گەڵازەرێڵە ملودی بێ کەلامە بوو ملو بەزم و خەزانی هەم جزم سانی بەهاری مێ ملو بەزم و خەزانی هەم جزم سانی بەهاری مێ وەشا پێ سەوجە سەوباخی بەروبای و دەوام بوو وەشا پێ سەوجە سەوباخی بەروبای و دەوام بوو. شەوی کەم کەم درێژی با شەوی کەم کەم درێژی با خەمی ئاشنا بێ زرورا پێشەفا و حاڵی تخوا زرورا پێشەفا و حاڵی شەرابی تاڵەتام بوو. پێش لەوەی کە بچمە ناوە topic ە ئەم debate ە و بەزمە جەنگ ئاینە کوردان لە وەسیەتنامەی ژۆلیۆس سزار تا شەلاقەکانە من. سەرەتا بە مقەدەمە دەست پێ بکەم کە ئێوە تەی ڕۆژانە ڕابردوو کۆمەڵێک داستان تازە ئەشنەفن کە ئاگر خودایان و ئاگرەکەس وا promote ە هاوردی بۆ ناو بەشەر. یەعنێ ئەوەی کە پێی ئێژن سڕەمەگوو، ئەوەی کە پێی ئێژن بەرمەڵانەکردنە ئەسرار، ئەوەی پێی ئێژن کلیدە خەزانەی خوداوەندی، ئەوەی کە لە ژێر ناو کیمیاگەرییا بە شوێن عونسورێک ئەگەڕیەن تا تۆ جاودانە بکاتۆ. ئەو کلیلەی وا دەسە خەڵکی ناکەوێ، ئەو نەقشە گەنجەی وا دەسە خەڵکی ناکەوێ و خەڵکە عەوام دەسی پێی ناگات. بۆیە بە سورەتە چیرۆک و داستان و ئوستورە لە تولە تاریخا بە میرات دەم وە دەم ئەگەڕێت و بە ناوە خەڵکیا نەقڵ ئەکرێ. ئەڵبەتە لە ژوورە ڕۆشەنفکرییەکان و لە کۆڕە خۆ دەرخستنەکانە سەرگەرمکەر وەبەرباس و وەبەرباس و وەبەرباس ئەدرێ بێ ئەوەی کە هیچ عەمەڵێکی لێ دەربێ، بێ ئەوەی کە کەس بتوانێ بیداتە دەمە یەکتری. تا بتوانێ نەتیجەیەک لەم پازڵە هەڵگرێ. ئەوەڵەن بزانێ موشکڵ چیە. دووەمەن بزانێ ڕێگەی لە مەسیرە ئەم موشکڵ کەوتنە چیە. سێوەمەن بزانێ چۆن بەرامبەری بوێسێ. تەمام ئەمانە لە توول تاریخا کۆپی کریاگن. کۆپی کریاگن. هەروا ک ئمڕۆ ئێوە لە دەوران ئمڕۆا تەکە copyright ا ڕووبەڕوون. کابرا ئەڕا brand ێک دروس ئەکا. خەلاقیەتێکی تیا ئەکا، ناوبانگێکی پێ ئەدات، قیمەت ئەگرێ، مەرغوبیەت ئەگرێ، لە پڕێکا مشتێ بەچە زرنگ، مشتێ زەحمەت نەکێشیاگ ئەڕۆن کۆپی ئەکەن. کۆپی ئەکەن، کالایەک تەولید ئەکەن لە جنسە ئەوە، لە شکڵە ئەوە، نە لە جنسە ئەوە، و هەمان بەرهەم قەرارە لێی بگرن. بۆیە کۆپیە نایک دروس ئەکەن، کۆپیە ئادیداس دروس ئەکەن، کۆپی دروس ئەکەن لە brand های مەشهور. ئەمە لە وادیە business ا کە ئێوە ئاشنان پێی و لەزا شتێک دروس ئەوێ بە ناوە حەقە copyright. ئیستە من ئەم گۆرانیە ک لێمدا هەنە دانەیەک کاوراس کە خەیلێ ئێشێ خوشحاڵ بوێ بابەت ئەوەی کە من مفت خەریکم تەبلیغی بۆ ئەکەم. بەڵام لەسەر فەیسبووک ئەنووسێت کە ئەمە لە بڕێ وڵاتا چوون حەق copyright ی هەس بڵاو ناکرێتەوە. ئەمە نوکتەی ئەوەڵ. نوکتەی دووەم بۆ خاتری ئەوەی وەبیرتان بێتن و بزانن کە من ئەزانم خەریکم چی ئەکەم، ئێوە دیتان بە پێش چاوە خۆتان، هەر ئیستە دیتان، هەر لە چەند مانگ ڕابردوو دیتان. ایالات متحدە ئامریکا گەمارۆی ڤنزوێلای دا، چوو مادورۆی هەڵگرت. دەوڵەت هەمان دەوڵەت بوو، حیزب هەمان حیزب بوو. ئەمە هەمان شت بوو کە ئامریکا ئەحیانەن لەگەڵی موخالف بوو. بە هەڵگرتنە مۆهرەیەک، بە فشە فشە عدەیە دۆس و ڕەفیق و وەزیرە کابینە، ئێوە دیتان. ئەوانە هەمان حیزبن، هەمان کەسایەتیان، یەک نەفەریان لابرد، ما بەقیە ئیستە بووگنۆ جاکەشە ئامریکا، کەچی هەمان حیزب سۆسیالیستین، هەمان جەریانن کە ئەحیانەن شۆفر ئوتوبوسێکی بە ناوی مادرۆی لێ هاتە دەرۆ. ئێوە دیتان لە ژێر نام تەمامە غفڵەتکارییەکانە ئێوە، دۆناڵد ترامپ بە ئاشکارای عالەم بە ئێوە ئێژێ، ئێمە جیلێکمان لە جمهوری ئیسلامی لابرد، جیلێکی تر هەروا لە ئەوێ ناوی جمهوری ئیسلامییە. کەچی ئەوە دوژمن بوو لێمان ئەدا، ئەمە دۆسە لێی ئەدەین، ئێژێ سەرم سڕماگە لەم دەم و باسە، سمسمە خەرە و کار کاری یاسە، یا ئێوە نسیان کارن یا لە پشت پەردەێ غفڵەتا خۆ ئەخەڵەتێنن. ئێوە دیتان وە بەر چاوە خۆتان ئەحمەدە موفتیزادە موجاهدە ئەعزەم، ئەحمەدە موفتیزادە بونیانگوزار مەکتەبە قورعان، ئەحمەدە موفتیزادە تا ساڵە 57 بە ئیعتراف مشەخوەرانی چوار شاگردی بوو کە خۆی زاگی بوون. ئایا ئەمە ڕاسە؟ ئێمە نازانین. وەلی میراس خوەرە ئەحمەدە مفتیزادە ئێژێ ئەحمەدی مفتیزادە لە دەهەێ چهل و تا ساڵ 57 چوار شاگردی بوو و ئەم چوار شاگردە دووانی ئەوان بوون. ئەحمەدە مفتیزادە کە لە ئامووزەهایا وا دەرتێت، ڕساڵەتێکی وا لە ئەستۆ، خەوێک ئەبینێت. لە شار سنە پێی ئێژن شێت. ئەحمەدە موفتیزادە تەمامە دەورانە زندگیە خوەی وا لە ناو کەمبوودا، سەختییا. ساڵ 57 بە نامەیەکی خومەینی، خەڵک تازە ئەفەهمێ ئەحمەدە موفتیزاە کێس، کە خومەینی پێی ئێژێ موجاهدە ئەعزەم. خومەینی کێس؟ خومەینی کریاگە وە ڕەهبەرە ئەعزەم ئینقلاب نەشدە. ئەم خەڵکە چۆن فامی خومەینی گەورەس؟ بە بانگەوازە بی بی سی. بە هاوردن خومەینی. ئەحمەدە موفتیزادە ئەتەقێتۆ. دەوری شلوقەوێ. ئەحمەدە موفتیزادە. پاشان لەلایەن جمهوری ئیسلامی ئەگیرێت، ئەشکەنجە ئەکرێ، ئەخرێتە زیندان، لەناو زیندانا دای ئەپڵۆسێنن، جسمی لەبەین ئەوەن، لە سەرە مەرگا ئازادی ئەکەن، تەحتە ناو دەرمان بڕوا خۆ دەرمان کە. ئەحمەدە موفتی زادە ئەمرێ. ئەمما مەکتەبە قورعان نامرێ. ئەحمەدە موفتیزادەیە لە فەقیریە، لە دەستەنگیە. ئەحمەدە موفتیزادەیە لە ژێرە فشارە. ئەحمەدە موفتیزادەیە لە ژێرە ئەشکەنجە، ئێشێ بمرێ. ئەما فیرقەی مەکتەبە قورعان ئێشێ بە هدایەتە ئینحرافیە سەعدیە قوڕەیشی و فوئاد فاسد ڕۆحانی بە دەست دەوڵەتە ئێرانی دروس بوێ. ئەمە ئیتر مەکتەبە قورعانە ئەحمەدە موفتیزادە نیە ها. ئەمە مەکتەبە قورعانە سماتە لێدریاگە تەوەسوت نهادهای ئەمنیەتی دەوڵەت ئێرانە. ئەحمەدە موفتیزادە ناوێ بیکوژی، ناکوژرێ. ئەحمەدە موفتیزادە ناشارێتۆ، ناشارێتۆ. ئەحمەدە موفتیزادە لە نەزەر باوەڕمەندانی و محەمەد ئەلمەهدی بوو. ئیستە چۆن فاسدی کەین؟ چۆن ئەحمەدە موفتیزا کونترۆڵ کەین؟ چۆن لەقاو بخەینە سەرە ئەم ئەندێشە؟ کارێکی نییە. ئەڕۆین دوو دانە شاگردە موعتەمدی بۆ پەیا ئەکەین کە ئەمانە لە دەهەی چلۆ تا 57 فەقەت لە پای ئەمووگن کەسی تر نەوگە. کە وەختی پێناسەیان ئەکا لە بەرنامەی پەنجەمۆرا ئێژێ کاک سەعدی قوڕەیشی تۆ یەکێک لە جێگە باوەڕانە ئەحمەی موفتیزا بووی خۆ ئێمەیش نازانین جێگە باوەڕ ئەحمەدە موفتیزادە بوو چۆن جێگە باوەڕ ئەحمەدە موفتیزادە بوو تۆ ئەم لەقەبەی بۆ پێ ئەدەی خۆ ئەحمەدە موفتیزا نەماگە ماگە نەماگە. ئیستا چۆن ئەمانە سابتیان کرد ئەحمەی موفتیزا بێ لیاقەتە؟ دێوە نەبوو ئەحمەدی موفتیزا خۆی فەقیر و خۆی برسی بوو ژیان و کوڕی برسی بوو. ئەی ئەوە نییە ئیستا سەعدی قوڕەیشی ملی و حەوت تەور ناوڕێتۆ؟ ئەوە نییە سەدان کارخانەیان هەس؟ ئەوە نییە خەریکە شەهرەکسازین؟ فرقە هەی فرقە، ئینحراف هەی ئینحراف. ئەحمەی موفتی زادە ئەحیانەن قیام قیام ناکات ها، ساختمان ئەسازێ. ئەحمەی موفتی زا ئەحیانەن دانەیەکی تر وەکو خۆی دروست ناکات، ساختمان ئەسازێ، کاسبی ئەکا. چ اتفاقێک ئەکەوێ؟ شەوانە لە دەوری یەک جەمەون، دەنگەکان ئەحمەی مفتیزا لێدەن، ئەحمەی مفتیزا بۆ جمهوری ئیسلامی مەمنوع بوو، ئەحمەی مفتیزا نەئەبوایە ژیانی کردایە، ئەحمەی مفتیزا مەشیا کونترۆڵ کریایە. ئەمما ئیستە هەر شەو لە مەریوان، لە سنە، لە دیواندەرە، لە ڕوانسەر، لە کامیەران، لە جوانڕۆ کۆڕ کۆبوونەوەی دەرسەکانە ئەحمەی مفتیزاس. هیچ کەسیش ناوێتۆ ئەحمەی مفتیزا. محەمەد ئەلمەهدییەکی تریش نایێ کە ئەحمەی مفتیزا موعتەقد بە مەهدییون بوو. ئای فوئاد ڕۆحانی بۆ زهور ناکەی ئەکەی 400 ساڵی تر ئیشی جامعە ئامادەکەین بە بنێشتە کوردی فرۆشتن بە دەمە قۆپان ئەپاکردن بە کزە کز کردن و خەمزە کردن بە قرچۆبونەوە ئەناوی یەکتری. مەسیرە ئاغای ئەحمەدە موفتی زا بوەینە بەرۆ جدەن ئیسە چ ئتفاقێ کەوت فتێڵەی ئەحمەدە موفتی زا کێشیایە خوارۆ چ ئتفاقێ کەوت ئێمە دیمان وەکو جانشینەکانم مەدرۆ وەکو ئەو خانمە بێفەڕە معتەمدینە ئەحمەی موفتی زا. مەکتەبە قورعانیان تەقان. ئەحمە مفتیزا خۆ نەیزانی، خۆ نەیتوانی. شاگردەکانی فرە ئاقڵون، میلیاردها دۆلاریان دەراورد. گول ساقۆ ئەکەنۆ. شۆرای دانیشتنیان هەس، پوڵ وە فەقیرە دەن. ها ئەحمەی مفتی زا خۆی لە فەقیریا ئەمرێ وەلێ ئەحمەی مفتی زا پەیڕەوانی پوڵدارەکە خیلی قەشەنگە عەجەب جەریانێکە واقعا ئەحمەی مفتی زا گەرەکی و خەڵکی پوڵدارەکە گەرەکی و کارخانەی بنێشت دێبا. خب ئێمە ئەمانە لە طول تاریخا دیگە نەمان دیگە. ئێمە لە طول تاریخ چاومان پێکەوت دانەیە کە هەڵئەسێت ئەشی بیکوژی بعد ئیسە انحراف خەیتە جێگەی کۆمەڵێ موعتەمد و کەللەسەر و ئەمانە بخەیتە شوێنی و کە ئەمانە موفەسرین و بەسدەهندەگان و شارحین و موەفەقیەتیش بخەی نانیش بخەیتە دەسیان. تا ئیستە سابتی بکەن ئەمانە پەیڕەوانە حەقیقیە ئەوەنە ئیستە کێ واقعا شاگردە ئەحمەی مفتی زاز کێ حتا شۆرای مەکتەبە قورعان تەئید نەکا کەس ناتوانێت ادعا بکات ئەحیانەن ئەحمەیە مفتی زایەکیشی دیکە ئەیشیناسێت خاترەیەکیشی لێ تەعریف ئەکاتۆ ئەزانێ ئەحمەی موفتی زا کێ بوو ئەزانی بۆ وتم ئەحمەی موفتی زا لەبەرئەوەی ئەحمەی موفتی زا وا لەبەر چاوتانە تا ئیستە سەرەڕای ئەوەی کە فواد ڕۆحانی و سەعدی قوڕەیشی بۆ تێرێ کوڵە بۆکانیەکیشی بۆ تێرێ بە ناوە حەسەنە ئەمینی جا لە بە ئەم بۆکانە کانگای دروستکردن جاکەشە دە عەبەی موهتەدی و عەبەی موهتەدی کێس؟ عەبەی موهتەدی فواد مستەفا سوڵتانی کوشت نەیکوشت؟ نا چرا کوشتی ئەوە متەوەجه نیە نە بە فیشەکە دەس خوەی نا متەوەجه نیە وەختی فواد مستەفا سوڵتانی مرد کە ئەحیانەن سەلاح موهتەدی و عەبەی موهتەدی ئامادەی جێنشینیە فواد مستەفا سوڵتانی بوون. ئێوەی کورد کەرن جنایەت ئەکەن نازانن جنایەتتان کردگە ئەژدادیشتان کەرە وەکو ئەو خەڵکەی هەڵەبجە وا نان ئەدا لە خوێنە بابەی ئەیخوات و یەکێتی ئەو کارەی کردگە خۆیشی عوزڤ یەکێتیە سڵاو ئەکا لە یەکێتی نازانێ چ جاکەشە قاتڵێکە ئەزانێ یا نازانێ. فواد ئەشێ بمرێ تا ببێتە کاک فواد. کاک فواد ئیستا ئەوێتۆ عەکس وە قەی دیوار وە سەرە کاک فواد وە گیانە کاک فواد. کاک فواد زۆر پاک بوو قسە نەکەی وە کاک فواد. ئیسە تۆ چ کارێ تۆ کاک فوادی؟ تۆ کاک فواد شناسی؟ تۆ لەگەڵ کاک فوادا کوژیای ئیستە گڕیاگی تۆ چۆن کاک فواد ئەوە بوو ئیستە تۆ کۆمەڵەیەکی چیت پرۆگرەسیڤی کەسیش نازانێ پرۆگرەسیڤ یەعنی چی ئەویش ڕەهبەرە مەعنەویە تۆس بنیانگوزارە تۆس خۆیشی شەش مانگ ناژیت وەلێ ئەوێت و شەهید نەهزەت تۆ. تا ئیسە تۆ لە ئوردوگاکانیا قنقنگۆکێ بکەی هەڵیۆخەی تۆ جاسوس ئێرانوی جاسوس ئیسرائیلوی جاسوس ئیقلیم کوردستانوی ئێژێ مەگەر ئێمە مانمانە نەدیگە لە تولە تاریخا لەبەر چاومان نییە نازانین کە تۆ جەریانێکە هەڵەسێ دەسگاهە ئەمنیەتی ساحبان قودرەت ئەزانن ئەمە ناتوان مخەفە بکەن شتە قەشەنگێکە ئیستە ئێشێ بیخەنە سەر مەسیرێک کە خۆیان گەرەکیانە. یعنی من ئەمە نازانم. جا من ئەمە زانم فەرق من تەکە دیگەران چییە؟ فەرق من ئەوەسە کە ئاگرەکەی خودا تێرم و بەناو خەڵکا بڵاویەکەمەوە تا تۆ نەتوانی هیچ سوستفادەیەکی لێکەی. ئاگرەکەی خودا چییە؟ ئێستا من وەسیەتنامەکەی جولیۆ سزار باسەکەم باسە شەلاقەکانە خۆیشمەکەم. جولیۆ سزار یەکێک لە گەورەترین چهرەهای تاریخ ئوروپاس، جەهانە. ئام ئوروپا کە تۆ ئەیوێنی مەحسوڵ دروستکردنە جولیۆ سزارە. ئەو سیستەمەی کە بەعدەن ئیمپراتۆریە ڕۆمەن کاتۆلیکی لێ تێتە دەرۆ ئەم سیستەمەسە وا جولیۆ سزار. تەخەیولی کرد، دروستی کرد. جولیۆس سزار ئیمپراتوری جمهوری ڕۆمی بە شمشێر نەخست، بە ئیستراتیژی خستی، بە شەخسیەتە کاریزمایی خستی، بە جاه تەڵەبیەکەی خستی، بە مەعروفیەتی خستی و خستی. جولیۆ سزار کە بە دەستە عدەیەک سێناتۆرە خائن فاسد بە ناوە جمهوری ڕۆم بە حمایەتە پوپولیستیە خەڵکی لە خافڵاندن ئەم سناتۆرانە لە سیستەمە فاسدە پشتە پەردەی ڕێکەوتنە سناتۆرهای ڕۆم تەحتە ناوە جمهوریەت ئحساسە گەورەیە خەتەر لە یەکپاشانە تەمەدن ڕۆمیە کرد. بە مەسیر تاریخی تێپەڕی لە جەنگ های 10 ساڵەی ناوە فەڕەنسە تا کوشتن 1 میلیۆن فەڕەنسەوی تا متحدکردنی لە بەش ئیمپراتوریەت ڕۆما تا گەڕانی و شکاندن سناتۆرەکان و شکست پۆمپێۆ پۆمپی و تا تەڕاحی کردن ڕێی لە ئایەندە بۆ گەیین بە ئیمپراتوریەت لە ڕۆما بە ئستراتژی لە بەینی برد کە دوای قەتڵیشی بە دەستە ڕەفیقەکانە بە زاهر وەکو سەعدیە قوڕەیشی و فواد ڕۆحانی موعتەمدینی سناتۆرگەل ڕۆمێک کە ئەو دوانیانی لە جەنگ شکست دابوو عەفوی کردبوون مەقامی پێدابوون. سناتۆرێکی پاڵی دەستی کە ژنراڵە پاڵی دەستی بوو لە شەڕەکانیا و ئەو سێ کوشتیان تحت ناو نجات جمهوری و ئەمە یارە وەفاداری ئەنتۆنی بوو کە بە وەسیەت نامەکەی نەک نەیهێشت خوێنی بفەوتێ بەڵکو ئارمانەکەی و هەدەفەکەی هاتە دی. و بەڵکو بە سوخەنڕانی و خوێندنەوەی وەسێتنامەکەی لەسەر گۆڕەکەیا خەڵک ڕۆم قیامی دەست پێکرد، ئاخێزی دەست پێکرد، جەنگ داخڵی دەسی پێکرد و ئەو سێ فاسدە کەوتنە گیانە یەکتری تا جێنشینەکەی ئەو بە عینوانی یەکەم ئیمپڕاتور یەکەم ئیمپڕاتور ڕۆم بەسەر تەخت ئیمپڕاتوری دانیشێ و تاریخ جەهانی گۆڕا. تاریخ ئوروپای گۆڕا. و ئەمما من تەی ڕۆژگەلە گوزەشتە گەرەک بوو سابەتی بکەم و گەرەک بوو بێژم ئەو شەلاقانەی ها بەدەسە منا ئەو ئاگرەی کە من هاوردگمە چ شکلیە بۆ خاتری ئەوەی لەمە تێبگەین با بزانن لە ئەساتیری یونانیا لە خوداکانە دەورانە تیتانا کەسێک هەس بەناوە پرمئۆس پرمئۆس خودای ئاگرە پرمئۆس خالق ئینسانە لە قوڕ لە هەڕگ و ئینسان بێ ئاگرە حەیاتێ مەعنای نیە تاریکیە مطلقە ئەو چون خالقە ئینسانە دڵی بۆ ئینسان ئەسوتێت کە لەم عونسرە خوداییە کە ئاگر بێ بە ئینسانی بدات بە دزیە زئوس و خوداکانە تر و ئەم ئاگرە ئەدا زئوس ئەزانێ زئوس توڕە ئەبێت سزای ئەدا لە کێوەکانە قەفقازا بیوەسنۆ و هەر ڕۆژ هەڵۆیێ بێت جەرگی بخوا ئێوارە جەرگی دوبارە ساقۆ بێت و ڕۆژ بەعد دیسانەوە وای پێ بکەن تا هەرکوڵ ڕزگاری ئەکا و ئازادی ئەکا. کەواتە ئەمە لە خودایی کردن دزینە ئاگرە لە بارەگای خودایان و دانی بە ئینسان. ئینسانە خاکی کێشی جرەقەیەکی ئیلاهی تێخەی تا بتوانێ خەلاقیەت بکات. تا بتوانێت مەبەست خوا لە دروست کردن ئینسان محەقەق کا کە ئینسان خودای گونەگی بکا. من وتم پێغەمبەر مەعسوم نەبوو درۆ مەکەن. پێغەمبەر مەعسوم نەبوو پێغەمبەر گوناح کارترین ئینسان سەردەمە خۆی بوو لە مەنزەرە کێ؟ لە مەنزەرە کێ؟ لە مەنزەرە ئێوە گەل فاسد گەل ئێوە کە خوا ناوێنن ئەوێنن بارەگای خوا ئەوێنن نایوێنن ئەیوێنن لە مەنزەرە ئێوە ئێوە کێن؟ ئێوە ملەت خوان ئێوە کێن؟ ئێوە مدعیان شەرەف ئەخلاق دروستی تەیکردنە ڕێگەی حەقیقەت ئێوە خۆ معتەقد نیەن ئینسانهای خراوێکن ئەگەر معتەقدون ئینسانهای خراوێکن یا ئێشێ تەناف هەڵخەن خۆتان هەڵکێشن یا دەست لەم ئوموراتە کە خەریکن ئەیکن هەڵیگرن ئێوە خۆتانتان فرە پێ پاکە. محمد مەعسوم نەبوو لە چاوە ئێوە لە چاو خەڵکە ئەو زەمانە محمد گوناح کارترین فەرد بوو ئەوە نەبوو حوکمە قەتڵیان دا ئەوە نەبوو بە 19 نەفەر چوون بیکوژن ئەوان سنەتیان ئەمەوە کەنیشک چاڵکەن ئەدا دەرنێری بێژی کەنیشک چاڵکردن خراوە تۆ 50,000 نەفەر لە خیابانەکانە ئێرانا کوژیا وەکو قەحبە هەنوزە ڕۆیتە ڕێوە حاڵیشە خاسە تۆ لەو مەردمە عەرەبە خاستر نیە محمد هات وتی ئەم تەفرەقە نادروسە وتی ئێوە ڕەفتارتان غەڵەتە هەڵسوکەوتتان غەڵەتە دەر سورەتێ کە ئەوانە پێیان وابوو تەمامە کارگەلێ کە ئەیکەن، تەمامە مەفاخرێ کە هەسیان، تەمامە شتانێ کە ئەوانەی کردگەسە عەرەب، خایلە شت دروسێکە. گوناحکارتەرین فەرد عەرەب کێ بوو؟ کێ بوو؟ محەممەد بوو. محەممەد مەعسووم نەبوو. ئێوە بە گوناحکار چی ئەکەن؟ گولی لێ ئەکەن؟ تفی ئەکەن و ئەیخەنە زیندان، سزای ئەدەن، بەردەبارانی ئەکەن، دەس و قاچی ئەوڕن، ماڵی ئەوەن، چی ئەکەن بە گوناحکارێوە؟ چی ئەکەن؟ هەمان کاریان بە محەمەد کرد. تفی تێ ئەکەن، ئەزیەتی ئەکەن. محەمەد مەعسوم بوو. ئێستە دەرس ئەوەڵ فەرق بەینە پێغەمبەر واقعی ئاخێزی واقعی فەرق بەینە پێغەمبەر درۆین چۆن یەزانی چۆن ئەزانی پێغەمبەرێک درۆینە پێغەمبەرێ ڕاستیە چۆن یەزانی وە ئەقڵ تۆ تۆ شعور هەس بفامی نە نازانی ئیسە من ئەدەمێ من فورموڵەکەیت ئەدەمێ من فورموڵەکەت ئەدەمێ بڕۆ لای هەر مەلای جاکەشێک هەر فیلسوفە حیزێک هەر کەسێ لە تۆ فرە عاقڵترە تۆ ئەقڵە داگەسە دەسی لێی بپرسە ئەوە من بە جوملەیە دام پێت مەسئەلەیەک کە تۆ 3000 ساڵە ناتوانی حەلی کەی مەسئەلەیەک کە تۆ لە حەل نەکردنیا لە 3000 ساڵە کەوتکیتە خورافە گویی چرت و پرت وتن تەقدیس دروست کردن و ئەوەی بە ئەقڵە خوێڕیە تۆ ناگا مونتەسب یەکەی وە تەرەفە مقابڵ هەر لەبەر خاتری ئەوەی مەنافع عدەیەک بێڵی تۆ هەر لەبەر خاترە ئەوەی باج خوێڕیەتی ترسزاوری و حیزیە خوەت بەی. پێغەمبەرە درۆینە کێس؟ پێغەمبەرە درۆینە کەسێکە کە شەهامەتە گوناحکاربوونی نییە. تکرار یەکەمەوە فکر نەکەی گوناح گانگانۆکێس و تۆ چون ئەمانە ناکەی کە ئەیکەی تۆ گوناحبار نیت. نا گوناح یەعنی نۆرمەکانە تۆ. یەعنی ئەو تێت زاتی نیە وە تۆ بێژێ فاسدی. زاتی نیە وە تۆ بێژێ غەڵەت ئەڕۆی. زاتی نیە وە تۆ بێژێ بێ شەرەفی. ئەو تەمامە وجود خوەی لە خوەی ناگرێ لە تۆی ئەگرێ. بۆیە وەختی ئیعلام ئەکا ئێژێ فڵان ڕەفتارە گەنە تۆ سەرەکەیتە سەردەنەی دە نەفەر تێیتە سوراغی ئەو قسەکەی ئەگۆڕێت پەشیمان ئەوێت و تەوبە ئەکا ئێژی پێغەمەر خۆ وا نایەت ئەو ئێژی دەی چۆن تێت پێغەمەر ئێژی وەڵا ئێشێ قات و ڕیباتی لە بەراوێ کراوات دەبەر کا بڕوا سوارە قەتار بوێ کاورای کەرە ڕوا دەسێ کوچواڵ ئەکاتە بەری کراواتی ئەوەسێ تێت لەبەرئەوەی تۆ ڕازی کا تۆ ئیعتراف کەی ئەمە پێغەمبەرە تۆ جوزکەی بۆ ئەوەی کاورا حازر نیە گوناحکار بی کامە پێغەمبەرە واقعیە ئەوەی وا بە تەمام وجود قبوڵ ئەکا گوناحکارە ناو ئێوە بێت. ئێوە. اکثرهم لا یعملون اکثرهم لا یعقلون اکثرهم لا یؤمنون اکثرهم ئەکسەریەت ئەکسەریەتە موحتەرەم ئەکسەریەتە بێ شەرەفە باشەرەف ئەکسەریەتە خۆ موهیم زانیک ئەکسەریەتە هوهو کەر ئەکسەریەتە ئەتوانی یەک نەفەروی ئەتوانی؟ پێغەمبەر مەعسوم نەبوو حەرامزا پێغەمبەر لە نەزەرە ئێوە گوناحکارترین فەردە زەمانە خۆی بوو. مەسیحتان نەگرت نەتان دا لە سەلیب مەسخەرەتان نەکرد تاج دڕکتان نەنیا سەری هوتف هوتفتان تێ نەکرد ئەحمەد شاملو وتی ئەمانە تەماشایانن ئەکسەریەتێ کە خەریکن حەقیقەتێ ئەدەن لە سێدارە. کەواتە پێغەمبەر درۆین کێس؟ پێغەمبەر درۆین ئەوەسە شەهامەتە شەهامەتە گوناحبار بوونی نییە. کەسێک کە یارە منە لە جێگەیەک و حەملە ئەکەن وە من زاتی نییە دەم کاتەوە لەبەر ئەوەی ماتەڵە خەڵکە گەوا تەئیدی کا ئەترسێ خەڵک پێی بێژێ فەحاشە ئەترسێ خەڵک پێی بێژێ سەوادی نییە بێ تەربیەتە ئەو ماتەڵە ئەو خەڵکە لە خۆ فاسدترە تەئیدی کاوە پێغەمبەرە درۆزنانەس ئەوە شەهامەتی نییە گوناحبار وێ لە ناو مشتی فاسدا لە ناو مشتی مونحەرفا. تۆ لە خۆت سوئال ناکەی ئەحیانەن کەسێ کە پێغەمبەرە پەیامێک تێرێت ئەم پەیامە لە کوێ تێرێتی بۆچی تێرێتی ئەم قەوانینە وا تۆ ڕعایەتی ئەکەی ئەم گوناحە کە تۆ ناوی ئەنێی عەمەڵ نەکردنە بە دەستوراتە خوداوەندیە تەفسیر خوداس خود دەنگ خوداس یا تەفسیر قنگ تۆی دەسەڵاتە؟ تەفسیر کێس دەقیقەن؟ ئەی بۆ هەڵسوکەوت محمد ناوێ تۆ مەبنای ڕەفتارتان ئەڕۆن یە جوزە یا لە د جوزە ئەگرن وە پای چەپ بچیتە مستەراو یا وە پای ڕاست بچیتە مستەراو ئەی بۆ ئەم قسانە من دەرمەوڕدە محمدی ئەکەم ئێوە نایکەن؟ دەی لەبەر خاترە ئێوە ئەوەی کە ئێوە مشتی فاسدن ئەها من حەتا وەختێک حەملە بە ئێوە ئەکەم بە عینوان گوناحبارترین فەردە ناوە تاریخ ئێوە بەشکو ئێوە ئیحساس کەن گوناحبارن و لەم گوناحباریتانە دوچار وجدان معەزەب بوون. و شەهامەتە قەبوڵ کردنە گوناحباریتان بوێ تا بدڕێن ئێوە نادڕێن قنتان قوچەکەن دەرەچن خۆتان ئەکەنۆ حیز چون ئەزانن من ڕاسەکەم و تۆ خەیلی حیزی چون حاڵە خاس ئەوێ لە دەوری یەکتریا گەشتتان حیزن سەرەکەنە قنی یەکتری. بۆ ئێوە ئیدامە پەیا ئەکا وەلێ من ئێوە بەر نادەم تۆ لە هەر کوێیەکا ملێ با ئەدەی تەکە حیزەکانە دەور و بەر تا بڕۆی من لە بەرامبەر تا ئەویسم من تۆ نیتە حەدە ئەوەی کە گولی لە من بکەی من گوناحەکانە خۆمم قەبوڵ کردگە. من قەبوڵم کردگە ئاقڵانە گوناحەکەم. گوناحە کەبیرەکەم لە مقابڵە ئێوەی فاسدا. پس من لەگرە فرموڵێکم پێت دا تۆ خۆت بە شەریف زانی من تۆ بە بێ شەرەف ئەزانم بەرخەلاف نۆرمەکانە تۆ تۆ پێت وایە خەڵک مەعسومە و گوناحی نیە من پێم وایە تۆ تا بنت دەندان مقەسری. کانت ئێژی چی؟ ئەمانە دەرسە تاریخە دامەنیشە تڕە تڕ مەکە کانت ئێژی چی؟ ڕەوشەنگەری چیە؟ ڕەوشەنگەری دەرهاتنە ئەقڵ ئینسان لە سغارەت ئایا ئینسانەکان کە سغیرن سەفیحن؟ کانت ئێژێ نا سەفیح نیەن ئینسانەکان شەهامەت قەبوڵ کردنە فەهم خۆیانیان نیە. شەهامەت قبوڵ کردنە دەرکە خۆیان ئەم ئەسڵەحە وا خودا ئەیداوە ئینسان شەهامەت قبوڵ کردنیان نیە ئەزانی بۆ؟ قبوڵی کا ئیعلامی کا خەڵک تفی تێکا ئەیکاتە گوناحبار ئەمیش تاقەتە گوناحباری نیە کان تێژێت خەڵک کتێوێک پەیا ئەکا کە بەجێی ئەو فکرەکاتۆ کتێوە موقەدەس کشیشێک ئەدۆزێتۆ کە بەجێی ئەو ئەرکە ئەخلاقی ئەگرێتە ئەستۆی پارەی پێ ئەدا ئەو ئێژێ ئەشەنەوبیلا دروسە ئیتر ئیتر فکر ناکاتۆ دکتۆرێک ئەدۆزێتۆ پوڵی پێ ئەدا تا سڵامەتە ئەو حیفز کا، دەر نەتیجە ئەم ئینسانە سەغیرە کە بە بلوغ جسمی گەیگە بە بلوغ ئەقڵی نەگەیگە بە پەیدا کردن پوڵ دانی خۆ وابەستە کردنە بە کتێوە موقەدەس دانی بە کشیش و دانی بە دکتۆر هەرچی مەسئولیەتە ئینسانی ئەخلاقی و تەفەکوریە لە خۆی پاکەکاتەوە. نەتیجەی ترسە زاوری و لاپەقنیەسی ئەمە کانت ئێژیتی خۆ ئەمە تۆ چۆن تێئەگەی لە کاتێکا لە یونانا بە ئینسانە ئازاد ئەیانوت کێ ئینسان ئازاد کێ بوو ئینسانە ئازاد کارگەری نەئەکرد زەحمەتی نەئەکێشا سوقرات کێ بوو؟ ئەفلاتون کێ بوو؟ فەلاسەفەی یۆنان کێ بوون؟ ئەمانە شەهروەندە یۆنان بوون. ئیرادێک کە ئێوە ئەیگرن ئێوەی حیزەیگرن چییە؟ ئەمانە بەردەیان بوو. بەردەیان کە بوو چیان ئەکرد؟ نە کاریان ئەکرد، نە ماڵیان تەمیز ئەکرد، نە خۆراکیان، هیچ زەحمەتێک بۆ بەردەوام بوونە ژیانیانیان نەئەکێشا. بەردەکان ئەیان کرد ئەی ئەمان چیان ئەکرد؟ لە نەزەرە لە نەزەرە یۆنانی لە نەزەرە ئەرەستوو ئەفلاتوون ئینسانە ئازادە یۆنانی نەئەبوایە دەرگیر زەحمەت وێ لەبەرئەوەی سکی تێرکا ئێشێ دەرگیرە عەقڵی وێ تا فەرهەنگ دروست کا تا مەعنەویەت دروست کا تا هونەر دروست کا تا تراژدی دروست کا تا ئەدەبیات دروست کا. تا غنایەک بدا بە ڕەساڵەت ئینسان لاپەقن تۆ پوڵ بۆ پەیا ئەکەی لەبەرئەوەی فکر نەکەی تۆ تۆ پوڵ پەیا ئەکەی فکر نەکەی تۆ یونانی بەردەیان ئەگرت کە فکر بکەنۆ تۆ بەرعەکس عەمەڵەکەی بۆیە یۆنان یۆنان دروست ئەکا تۆ مشتی حیز دروست ئەکەی. لەم عرفانە فاسدە ئیسلامیە مەرحەلەی ئەوەڵ بێداریە وەکو هەر داستانێک وەکو هەر داستانێک ئێوە عارفن بوسوڵمانن ئۆکەی با بەڕەسی کەین ئێوە کاکڵە هەرچی شتە ئەیگرن کۆپی ئەکەن گوی تێگەن ئۆکەی سەرەتای نووسینە هەر چیرۆکێک هەستانە قەهرەمانە ئۆکەی عرفان گەینە بەخوا و ئەتساڵە بەخوا سەفەرە قارەمانیە لەحزەی ئەوەڵ هەستانەوە لە خەو بێداری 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 یانی تۆ لە خاوە غفڵەت هەڵەسی تۆ ئەم کەلەمە گشتیەی گرێتە دەمۆ waking هەستەرۆ ها لە فیلمە ماتریکسا ئێژێ نئۆ هەستەرۆ هەستەرۆ یانی تۆ قارەمانت تا ئەم مەقتەعە لە ژیانی هاتگە خەفتگە ژیانە نۆرماڵێگە کا ژیانە ڕۆژانەیگە کا کە تۆ ئێژێ 24 ساعەتە بەر لەم بێداریە بتوانی تەسەور کەی. مەرحەلەی ئەوەڵ عرفان هەستەرۆ بێداری دەی مەرحەلەی دووەم تەوبە ڕیشەکەم تاشی پڕچەکەم لە بێخ تەوبە و تەریقەت ناردمەوە بۆ شێخ تەوبەی کردگە تەوبەی لە چی کردگە لە گوناحان گوناح چییە؟ گوناح چییە کە تۆ تەوبەی لێکەی گوناح وەسە تۆی بە غەفڵەت بردگە کورە تۆ ئەمە لە خۆیوە سادەی مەکەرۆ سەرپیچی کردن لە فەرمانە خودا خودا ئەحیانەن ئەگەر فەرمانێکی داوێ بۆ خاتری وە تۆی غافڵ کردگە ئەحیانەن گوناحەکانیش گوناحای جۆراوجۆرن فیزیکیە نیەتیە کەبیرە سەغیرەس ئۆکەی ئیستە ئەمە چی بە تۆ ئەکا؟ تۆ کە بیدار ئەوی تەوبە لە چی ئەکەی؟ لەوەی کە تۆ نەڕۆی بە شوێنە مەسائلێکا کە شەهامەتت تیا ئەکوژێ، شەهامەتە ئەوەی کە گوزارش بدەی و مەسئولیەتە گوناحکار بوون بگریتە ئەستۆت. تۆ ئەزانی تۆ وە دەمە خۆت بژی ئەم بەنی گوناحکارە بوەخشی چیت کردگە پات برگە وەقنی یەکێ ڕبات خواردگە وە دەمە خۆت ئێژی ئەم خۆ ئەم بەنی گوناحکارە بوەخشێ شەهامەتە گوناح کردنە نیە قەحبە باب قەحبە باب تۆ حازری بووی تۆ ئەنگوشت نەمای شارێک؟ تۆ حازری حیز و دز و گاندەر و قنگەر و وەقمۆکریاگ و جاسوس و موشریک و هەزار بت پەرەست و ئا ئەم گشت گەوادە دەمیان داگەسە دەمی یەکتری بگەسۆ کۆمەڵگای تۆ ئەمڕۆ گشتی قامکی درێژ کا گشتی بە تۆوە خۆ پاک کاتۆ گشتی بە تۆوە خۆ پاک کاتۆ گشتی گایریاگە دنیاوێ مەلا مەچە فرە مقەدەس وێ گشتی حیزە دنیاوێ پێشمەرگەی قنگپان خەیلێ فەداکار وێ گشتی گاندەر وێ ئەم پەرچەمە حیزە هەسی حیچ حەماسەیەکی وەژێرۆ دروست نەکریاوێ کەچی قەداسەتە پەرچەمە حیز بفرۆشێتۆ بکەن وەخت نیوە لە سوریە بێتە ناوە خیابان بێژێ ئێمە فرە قارەمانین ئەی کورد. بەعد ئەکەن وەختنی لە سوریەوە دەرەچێ خۆی ئەکاتۆ گەماڵ ساحێوی نیە نە ئەگری نە تێدا نە ئەدا لە خۆی تۆ شەهامەتە هەس تەوبە بکەی لە گوناحایە کە ترسە ترس تۆ ئەو گوناحانەی کردت ترس بوو ترسە لەوەی کە گولیت لێ بکەن ترسە لەوەی کە لە مقابڵە بوێسن بۆیە ئەچویتە خەڵوەت هەنێ کارت دەکرد شەهامەتە وەئەستۆ گرتنە کارەکانت نەبوو ئیستەیچە شەهامەتیت نیە بۆیە تۆ تۆ تەوبەت نەکردگە لە گوناح بۆیە ئەگەر وەسڵ ئەوی بەخوا زات نیە قسەکانە خوا بکەی قسەکانە خوا سانسور ئەکەی دەبەر خاتری دەقیقەن هەمان ترسێ کە تۆ تەوبەت لێ کرد تۆ تەوبەت کرد کە ئیتر مەنیەتت نەوێ غرور خراوە من مەوە بچۆ وادیە فەنا دەی با بڕۆینە وادیە فەنا. ئیستە تۆ کە ڕۆیتە وادیە فەنا من چی بوو؟ من ترس بوو، من حفز خۆ بوو لە ناو جەمع بەشەریە. تۆ فکرەکەی غرور و دانیاگە وەختێژی بخوا گشتی فرە خاسە، بخوا گشتی محتەرەمە. نە گەوا باوک ئەوە تۆ مەنیەتە هەز ئتفاقەن ئەمە مەنیەتە. ئەمە تۆ حەرامزایەکی حەچی گەوادیە ئەیوێنی خوەتیش ئەیکەی. لەبەر خاتری حیفزی منت بێ شەرەفی و شەرەف ئەفرۆشی تۆ. ئەوەی غروری هەس لوتی بەرزەگرێ مەسئولیەت گوناهکار بوون ئەگرێتە ئەستۆ. وەلێ تۆ حەرامزا ئیژی من خراوە لە کاتێکا تەمام مەنیەت وا لە تۆی حیزە حیزە کەرا. تمام منیەت وا لە تۆی گەوادا وا گشتتان وەکو شکڵی یەکترین گشتتان بۆ یەکتری تەئیدیەکەن ئەوە تۆی خەریکی خۆت دەپارێزی ئیستە کەسێک قەوڵی دا بڕواتە وادیە فەنا ئێشێ چی بکات ئێشێ خوەی نەوێت چی لە دەس ئەدات کە تۆ خوەت نەوی چی لە دەس ئەدەی ملاحزە لە دەس ئەدەی سانسور کردن لە دەس ئەدەی بۆت موهیم نیە خەڵک پێی وایە شێتی یا ساڵمی بۆت موهیم نیە دەم لارە قژە نامورەتەبە لباست برەندە لباست برەند نیە بۆت موهیم نیە چون قەزاوەتە ئەوت بۆ موهیم نیە تۆ من نەماگی تۆ زەمانێ هەنوز منی گەوا باوک بۆت موهیمە خەڵک بێژێ کتێو نیە لە پشت سەرتا. سیگاری مەکێشە ڕیشەکەو دروست کە قژت بتە بۆت موهیمە ئەم خەڵکە گەوادە نەزەری دەربارەی تۆ چیە تۆ هەنوز لە مەنە سەغیرت لە مەنیەتە حیزت لە ترسە زاوریت لە غافڵ بوونت لە خۆ و لە خودای خۆ دەرنەچووگی لەزا وادیە فەنا وادیە فەنا. وادیەکە کە تۆ ئیستە ئیشت دەقیقەن لە محافزەکاری دەس هەڵگری. دەقیقەن لە پاراستن گیان خوەت و جسم خوەت دەس هەڵگری. نەترسی. دەس واکەی با گوللەکان بێت. ئەر هەر ساڵ دەردێ دەردێ و تەرچەنی بیۆ ماچوو ئاخ پەی دەردێ هەنی. کەواتە تۆ. لە ئام مەرحەلە ئەسڵەن متەوەجه نەوکی کێ تو دانێ درۆزنی. تا تۆ بگەیتە وا ئیستا بڕۆیتە تەریقەت تا پیرێ دەسە بگرێ تەمرینات ئەخلاقیت با تا لەم وادیە عبور کەی تا بەعدەن بگەی بە حەقیقەت وەسڵ بووی وە سەرچاوەکە تەسلیم تەقدیری بوویت و بکڕوزێی تۆ بکڕوز واقعەن دەی مەگەر قەرار نەبوو تۆ بیگۆڕی؟ تۆ قەرارە وەسڵ بووی وە خوا دەنگ خوا لە دەمە بێتە دەر تۆ قەرار بوو وەسڵ بووی وە خوا بوێنی کە بوێنی بێژیتی کە بێژیتی بیگۆڕێت. من ڕۆی مامەڵەی گردین خاس و کەس جەو ڕاسە بازاڕ شارەکەی ئەلەست جە سەر دوکانچەی شای سەر توجاران ورگرتم کاڵای باڵای نازاران نامان لە گۆشت مەر فەردەکەی من فەردە وەش مەزموون بێ گەردەکەی من ئەر هەر سات دەردێ دەردێ و تەرچەنی بیۆ ماچو ئاخ پەی دەردێ هەنی. تا ئەگرا گەیت ئەمە دروسە خەیلێ دروسە ئیستە مەترسە خەڵک پێت بێژێ فەحاش پێی بێژێ دایکە ئەوەڵ تا ئاخرتا نەگیەم و چیە قرچۆ ئەوێتۆ وای فرە بێ تەربێتۆ یەعنی ئێوە گانگانۆکێ ناکەن ڕووتۆ ناونۆ گەڵوقنی یەکتری ناوێنن تا ئیستە چاوتان وە گەڵوگون نەکەوتگە تا ئیستە گەڵوکوستان نەدیگە عەیبە باسی مەکە نایکەن. تۆ لە حیزی و بێ شەرەفیتا ئەمانتە کردگەسە چی؟ مەبنای فەزلت، سەوادت، دانشت، مەعرفەتت، خوا ئەم شتانە ناوێنێ، خوا خۆی گەڵوگونی نەداگە پێت؟ خوا خۆی تەماعەکەی و وەلعەکەی نەداگە پێت؟ ئەو نازانێ تۆ چۆنی؟ تۆ شەرم ئەکەی؟ تۆ ئەوەنە گەوا باوکی کە شەرم ئەکەی لە ئینسان بوون خۆت شەهامەتە ئینسان بوونت نییە واقعیەتە خۆت قبوڵ ناکەی کە دائەنیشی چاخان بۆ محمد ئیسلامەکە ئێژی پێغەمبەری ئیسلام هیچ وەخت عەورەتە خۆی نەئەدی بۆ کێر و دەست چ فەرقێکی هەس بیوێنی یا نەیوێنی بۆ عەیبە پێغەمبەر کێرە خۆی بوێنێ بۆ قەحبە باوک تۆ وا فکرەکەی تۆ ئەی بۆ ناوێنی محمد ئینسانە عادیەک بوو خۆی کرد بە گوناحکارترین خەڵکە ناو عەرەب بە شەهامەت قبوڵی کرد تۆ ئەمە ناوێنی تماشای کێروگونی بکا یا نەکات ئەوێتە هۆی مەعسومیەتی کێروگون چتە کەسیفێکە تۆ وا تێئەگەی بۆیە حەرامزا وەختی دانیشی کاورا موقەدەسەکەی نازانی چۆن موقەدەسی کەی. تۆ هیچێک ناوێنی بێجگە لە قنگە ترسیاگت تا ئەم شەخسیەتە حەیوانیتە حفز کەی لە تێهەڵدریاگیا لە تێڵا تێبڕیاگیا لە گایریاگیا لە تەمەڵیا و لە ترس زاوریا. کەواتە تۆ مەشیایە تەوبەت لە ترسە زاوری کردایە، تەوبەت لە مەنیەتێ کردایە ک ترسەکانت حفزت ئەکا. سڕم مەگوو، ئەسرار هوەیدا مەکە. ئەوە من سڕم هوەیدا کرد، دا بزانم نۆه ملیارد نەفەر ئێوە، دا بزانم 50 ملیار 50 ملیۆن نەفەر لە ئێوە پیاوی وا تیا خۆی بکاتە گوناحکارترین ئینسان، ئەوە من سڕەکەم بەرمەڵا کرد. چیەکەن؟ تێن ئەمکوژن؟ دایکتان بگێمە گەر نەیەن. خاسە بابە گیان تۆ هەنوز متوجه نەوگی کەسێ کە مەسیر تاریخ ئەگۆڕێت ئەزانێ چۆنی ئەگۆڕێت چتێ وا پێی ناتوانێ مەخفی کا مەرتیکە مراد فەرهادپور چەپباز مراد فەرهادپور غول مەرحەلەی ئاخر چەپ ئێرانی داستانە مەسئەلەی ڕوخداد و تیمە چەپبازی و عداڵەتخوازی و یۆرۆسەنتریکە ئێرانی دوای ماجەرای ئوخدودە خاموشی کوژی فایلێکی داگەسە دەرۆ. لەو فایلە تەدریسە مەقالەی نەقد خشونەت واڵتەر بنیامین ئەکا دوای کوشتن 50,000 نەفەر لە خیابانا قەحبە باب بە پێکەنین دەست پێ ئەکات. مراد فەرهادپور کیست؟ مراد فەرهادپور ئەوەسە وا کتێوە هۆمۆ ساکرە جۆرجیۆ ئاگامبنی تەرجومە کردگەسۆ. بەعدێ ژی موراد فەرهاد پوور دای قەحبە ئەزانی کتێوە هۆمۆساکرێ کە تۆ تەرجومەت کردگەس و جۆرجیە ئاگامبن مەنزوری لە هۆمۆساکر چیە؟ و ئەحیانەن کە تۆ تەرجومەت کردگەس و بە زوانە فارسی مدەڕس فەلسەفە کاورای حیز تریاکی تو تێگەیگی تا ئیسە تۆ بێژی دیکتاتۆریەت خراوە. دموکراسیە خەڵکە حیز کە تۆ ڕووناک بیرەکەیتی خاسە و تۆ هەنووز نەتزانیگە ئێشی لە چی عبور کەی. هۆمۆساکر ئێژێت ئینسانگەلێک بوون لە زەمان ڕۆما کە لە یاسا دەرئەکریان ئەوەنە گولون گۆشت بەدەنیان بۆ قوربانی کردنە بوو خواکان حەرام بوو. لە خیابان هەر کەسێ بیانی کوشتایە وەکو چۆن قالۆنچەیەکی لە بەین بردوێت ئاوا بوو حیچ تەبعەیەکی نەبوو قەحبە باب دەی مانگ دەوڵەتە ئێرانی لە ناوەڕاست خیابان نەک لە شەڕە شاریا نە دەرگیریە دوو قوەتە نزامی نە کڵاشینکۆف لە مقابڵە کڵاشینکۆفا کابرایە وا لە ماڵەکەی بە جلوبەرگ ماڵ هاتووە دەرۆ. نیوەی ڕۆژە لەبەکەی نەداو لە دەمی. ئیمکانیشی بوایە ئیستە بوایە یەک ملیۆن جمێنی بە من بدایە وەکو ئێوە. چووە ناوە خیابان. لە ناوە خیابانا بووە گۆشتێک، بووە بەرازێک لە بەرچاوە دەسەڵاتا. دەسەڵات خۆی لە یەک چرکە. بوو بە بازجوو، بوو بە صادر کنندە حکم بازداشت، بوو بە دادگاه، بوو بە مدعی العموم، بوو بە قازی، چەککوشەکەی هاوردە خوار، وتی guilty، وتی death sentence و خۆیشی بوو بە جەلاد بە یەک سانیە لێی دا و کوشتی. یەک سانیە. وەزعیەت تەعلیق قانونی موراد فەرهاد پور جاکەش ئیستە تۆ مەشای لەسەر 18 و 19 هەڵە خستایەت و تۆ لە بەرامبەر جۆرجیا ئاگامبن چیت هەس بێژیتی؟ ئێژێ با ئەم جەلەساتە نیمە بەندە بمێنی بمێنێ کە چی بوێ گەوا باوک تۆ هەنووز متەوەجێ بووگی مەشیایە لەسەر جنازەی ئەو خافڵانە وا کەوتوون ئیستە بوێسیت تۆ بوێسیت تۆ بوێسیت. گەوا باوک تۆ بۆ کوێ ئەڕۆیتە کە خۆت و ئەم مەردمتە 90 ملیۆن جاکەش وەکو تۆ ئیستە مەسەڵەن بێ دەنگ بدا دەنگەدا چ ئیتفاقێگە کەفێ ئەو ئەزانێ ئێشێ چی بگۆڕێت ئەو ئەزانێت مەسیرە حەقیقەت چۆنە ئەزانێت تو خۆت ئەزانی مەسیرە حەقیقەت چۆنە نازانیت بۆیە ئێوەی فاسد دائیمەن لە ئینسانهای عادیەک کە کە قبوڵ ئەکەن گوناحکارن گوناحکار لە چاوە ئێوە، لە نۆرمەکانە ئێوە، لە تابووەکانە ئێوە، ئێوەی گەوا باوک گشتتان فکرەکەن حیچ کەسێ فەزیلەتە ئێوەی نییە. ئێوەی گەوا باوک فکرەکەن حیچ کەسێ لە ئێوە دروستتر نییە. لە کاتێکا ئێوە حیزترین، گایریاکترین، فاسدترین، بێشەرەفترین ئەکسەریەت جەهانن. ئەها من ئێژمی چ گوناحکارم گولیم ئەکەن داتان تێ ئەوڕم حوکم مەرگم بەسەرا ئەدەن مەرگ بەسەرتانا نازڵ ئەکەم من شەهامەتم هەس قبوڵی کەم کە گوناحکارم لە ناو جامعەی ئێوە گوناحکارترین فەرد جامعەی ئێوەم. ئێوە نە گوناح پێناسە ئەکەن نە خودا ئەناسن، ئێوە محەممەدتان بە بارمتە گرتگە، خوداتان خستگەسە سیاچاڵ، کۆت و زنجیرتان خستگەسە ملی، ئێوە ئێوە بۆیە خوا پێغەمبەر ئەهەنێرێت، بۆیە دانەیەک وەسڵ ئەوێ زوان ئاگری لێ تێتە دەرۆ، ئەنەوێ لە بنە تێڵاکە ئەکەوێتە گیانتان، ئەوەی تاریخ ئەگۆڕێ بنە تێڵا ئەگرێ ئەکەوێتە گیانتان، بەعدەن ئێژن ئەدیان جەهانی زۆرە شمشێریان وا لە پشتا، یەکێ ئیسلام یەکێ مەسیحیەت کە زۆرە کۆنستانتینیۆس ئیمپراتور ڕۆمی لە پشتا بوو بۆیە هەمەگیر بوو. وەلێ محەمەد. خۆی سیاسەتمەدار بوو، خۆی ستراتژیست بوو، خۆی مەرد بوو لە بەرامبەر ئێوە وێسیا شەهامەت و گوناهکارترین فەرد ناوە عەرەبی گرتە ئەستۆ. تۆی قەحبە بابیش دوای ئەوەی شکەستت خوارد تێڵاو تێ بڕیا لێشتیان قبوڵ کرد لە دەروونت تڕنتۆ هەر جۆرێ هەی بووە وەلێ بێژە اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمد رسول اللە کافیە اعتراف بە شکەست بکە بیکە. ئێستا تۆ هەڵەگەڕێیت و ئێژی وەڵا ئەو مەعسوم و لەبەر ئەوەی بەرە بەور بوو خۆت پاکەی تۆ حیزە کوڕە حیز هەر گەوادیە بکەی ئیجازە نەدەی تۆ خەسارە کارە خواکەی تۆ خەسارە کارە خواکەی خوا ئینسانی کە دروست کردگە کە ئینسان تەیە تەریقە حەقیقەت بکات وەسڵ بوێ بە سەرچاوەی حەقیقەت لەم مەسیرە هەر دەحفە و هەڵکێشان دروست ئەکات تۆ تۆ بەم قم و وەزعیە تۆ ئەگەر تۆ تاریخە دروست کردایە ئیستەیچ لە ئەشکەوتاوی گەوا باوک گڵایەکیشێ نەداوە بەرە عەورەتە. چون تۆ دڵە پێوە نەو هەڵتەکێی تۆ سات و سەودا و تەخەیولت نەبوو تۆ تەوانت دەرک و دروست کردن عیلمت نەبوو تۆ قودرەتت نەبوو لە تەجروبە تەجروبە ئینتقاڵ بەی تۆ قودرەتت نەبوو مشاهدەکەی و ورد بوێنی تۆ قودرەتت نەبوو ئینتزاع کەی تا عیلم دروست کەی تا فەنناوەری دروست کەی تا مەعنا بۆ جەهان تۆی گەوا باوک وەکو بزن خەریکی ئەخۆی. ئەم زندگیە کە ئەیکەی مەحسوڵ دەسە تۆ بە ناو ڕفاه نیە مەحسوڵ دەسە ئەوانەسە وا گوناهکارترینەکانە دنیان لە نەزەرە ئێوەی حیز پدەرۆ. پەس پێغەمبەرە واقعی کێس پێغەمبەرە درۆزنانە کێس؟ پێغەمبەرە درۆزنانە ئەوەسە وا تەوانە ئەوەی نیە گوناهکار وێ لزا ئێژن ئیمام مەهدی لە مەکەوە تێ حەرامزا هەڵەسێ هەلک و تلک ئەڕوا لە مەکە ئیعلام ئەکا مەهدیە ئێژن اشتباه کرد لە مەکەوە تێ پەڕۆی ڕەش واوە دەری قنیوە نۆزانیگە ئەوە لەگرا قالە ئیمام جەعفەر سادق قەحبە باو ئەڕوا ئەم دەفە ئەسەرە نەو پەڕۆی ڕەش داوە دەرە قنیوە تێ ئەمە شەهامەتی نیە بزانێ مەهدی بوون ئەمە نیە بڕوا خۆی کۆپی کاتە ناوە کتێوەکان ئەمەسە کە ئەگەر چتێکی واپێ بە قودرەت و بێژیتی نەبوون غرور نارسیسیست نەبوون ئەمەسە کە تۆ خۆت مەحفوز کەی من کە بخ خۆم بخەمە وادیە خەتەر من کە خۆم ئا سەگ باب سەیرکە من لەشکەرە مەلایکەم پێ نیە. من سەدام حسین نیەم من عەلیە خامنەیی نیەم من قانون و یاسا و کشوەر و پوڵ و ئەرتش و محافز لێم حفازەت ناکا من یەک نەفەرم وەختێ خۆم بەرز هاوارەکەم وەبەر نەفرەتە تۆی گەوا باوک ئەکەوم شەهامەتی گەرەکە وە دەسە خاڵی لە مقابڵە 90 ملیۆن حیزە حیز پدەرا بوێسی. ئەو ئیتر مەنیەت نیە ئەگەر مەنیەت وایە وەکو تۆ ئەکەوتمە حیزە حیزە ئەگەر مەنیەت وایە قن خۆمم ئەپاراست دەمە خۆمم داخست چون من گەرەکم و من حیفز کەم لەشم ژیانم مەنفەعەتم پوڵم کارم ئەمە مەنیەت نیە حاڵیت بوو قەحبە باوک. ئێوە مەنیەت تەمام مەنیەت ئێوە و تەمام نارسیسیست بوون ئێوە لە جاکەشیتانا خۆی دەرەخا بۆ یەکتری گشت گەواد گشت بێ شەرەف گشت حیز گشت بێ شەرەف و گەواد ماڵتە دوو مانگ لەمەو پێش لە ناوە خیابانا مەوقعیەتە بێ کەیفەریانە ئێرانی بێ سزاکانە ئێرانی 50,000 نەفەری لە یەک دەقیقە کوشت 50,000 نەفەر جاکەش پدەر تۆ لە ناوە ئەو جامعە ئەڕۆیتە ڕێوە پیاگیشی و مەردیشی و ژنیشی و ئینسانیشی پێت بەری نەخوارد بێژی لە ژێرە سایەیە مەردانەیە من جورمە وا نەئەکریا پێم قبوڵ ناکرێ. قنە هەر ژنێکیان ئەتەکێنی ئێژێ من نێرێکم گەرەکە بێتە ناوە ڕەخت خاوەکەم نێروێ گەرمم کا. چۆن ئەڕۆیتە باوەشی پیای حیزی ئاوا دەمی داخست کە دنیا گاگێسی زاتی نیە دەم کاتەوە قەحبە باوک چۆن تەڕەوی بۆی. جرمش این بود که اسرار هویدا میکرد. ئەسرار ئەمەسە چۆن تەڕەوی بۆ کاورا درۆزن هەڵیژەگەڕێ تۆ ژن نێرە خاسێکم گەرەکە بیاگوێ گەڵوگونم بۆ موهیم نیە گەڵوگون وە قەی کێوێ موهیمە. ئەرێ دەیسە تۆ نێرە خاسە دۆزیتۆ خۆ گشتان مخەنەس و گەوادن چۆن ئەی پروێنی لە بەردەسیا ئەمە ئەسرارە وەی ئیسە موچرکەتێ وە گیانتا ڕاسم وت ڕاسم وت ئەسرار ئەمەسە حاڵیت بوو ئەسرار ئەوە ئەوە نیە خوا ئرتباتی تەکما گرتگە مێژە خوا ئرتباتی گرتگە ئەسرار ئەمەسە. چۆن تۆ لەولاوە ئێژی تەبعم ئەڕواتە سەرە وەها پیاگێ کەچی حیزترین و موخەنەسترین و دوجنسترین و ئیستە تۆ فقە شڵ نیە کە گەرەکە پێتا بڕوا چۆن تۆ بە عینوانە ژن ناتوانی نێر دروست کەی مەرد دروست کەی چۆن ناتوانی دروستی کەی تۆ خۆت ئەو پیاگە حیزەکەی حیزیەکەی لەبەرئەوەی بیگریتە دەسەوە تۆ بەهرەکەشی لێ بکەی. ئیسە دیتە هەم تۆ درۆەکەی هەم ئەو درۆەکا کەستان شەرەفتان نییە تۆ دانەیە تێ هەڵدریاگ ئەدۆزی تۆ ئەیگری لەبەرەوەی تەئمینەکە یەک نەفەر بەسە بۆت. محەبەتتان درۆست ڕەحمتان درۆست هیچێک بەر ئەساسە شەهامەت ناکەن نایکەن گشتی بەر ئەساسە تەزاهورە بۆ حیفز خۆس بۆ حیفز ئەم نەفسە حیزتانەسە کە وا لە ئەوجە حەیوانیەت خۆپەرستیە خۆپەرست ئێوەن وەلێ چون بە سورەت جەمعی خۆپەرستن وە ئەزانە خۆ نەپەرستن خۆ نەپەرست کەسێکە قبوڵەکا گوناهکارترین فەرد جامعەی ئێوەس. کەشتی دیوانەگانە فۆکۆ فۆکۆ مەخوێنۆ حاڵیت بوو کەشتی شێتەکانە فۆکۆ بەهلول زاتی وەن زاتی یەکدانە عامیان ماچان بالول دێوانە دێوانە کێ دیوەی تەور دانابوو مەرکەب نە مەیدان گەردوون ڕانابوو پەیمان حەیدەری شێتە نە شێتە فەحاشە فەحاشە یا ڕاسەکەی ئێژێت فەحاشە یا جورئەتەکا گوناحکارترین ناوە ئێوە وێت فەحاشە یا وەختی دارەکە ئەگرێ لێتان ئەدا پیاگتان تیا نیە دەم کاتۆ خۆ نەویستیانێ ئەمە حاڵیت بوو خۆویستیانێ خەمزەکەرە بەردەمە ئێوە قەحبە باوک مەعرەکە بگرێ لە ئێوە مەنافعی دەستکەوێ تۆ تەئیدی کەی بژی بەڕاستی پیاوی موحتەرەمێکە. وەلێ من ناموحتەرەمترین ناوە ئێوە بووم، وەلێ ڕۆژ نییە تێڵاتان تێ نەوڕم و تێتان ئەوڕم و دروستان ئەکەم. تاریخ من ئەیگۆڕم، تەمەدون من دروستی ئەکەم و ئەمسالە وەکو من شەهامەتە بوو گوناحکاروی بێ لە لاما بوێسە. سەگ باب تۆ دوسا دەفە لە بەرە ئاینە دەسێنی تۆ سەرە کەچەڵتا گەوا باوک تۆ تۆ کەچەڵی بەرە سەرە ئەشاری تۆ ئەڕۆی شەتڵی ئەکەی شەتڵی ئەکەی. وە قات و ڕیبات دانیشی تا بێژن شەخسیەتە هەست کەچی شەخسیەتە نییە. بێژن بێژن لە ناوە ئەم مەردمە لە ناوە ئەم قوم الفاسقینە لەم یوم البترە ئەدا دەرتیرن پێغەمبەر ئیسلام مەعسوم بوو تۆ کردتە پێغەمەر تۆ لەبەرئەوەی گەرەکت و میراسەکەی بخۆی وەکو سەعدی قوڕەیشی و فوادە ڕۆحانی بە دەسگاهە ئەمنیەتیە ئێرانی تۆ محمدت کردە پێغەمەر محمد ئینقلابی بوو مونجی بوو. بۆیە سیستمی دانەنیا. تۆ 200 ساڵ دانیشتی 200 ساڵ دانیشتی شەریعەت لە ئیسلام دروست کەی. محەممەد داینەنیا داینەنیا. تۆ سیستەمە حکوومەتی دروست کرد. تۆ کردە وە دین. تۆ محەممەد و مەعسووم و مقەدەس کرد. محەممەد یەک ئینسان بوو. بسیار ئینسانە گەورەیەکی تاریخ بوو، یەک زاتە یەک دانە بوو، ستراتژیست بوو، سیاسەتمەدار بوو، ئینسان شناس بوو، جەمتانی کردو بە قودرەت تەعەقول، بە پلان، بە ئستراتژی و بە مەنیەت گەورە و بە شەخسیەت گەورەی کە شەهامەتی بوو، گوناهکارترین ناو عەرەب فاسد بێ. ناو عەرەب وەحشی بێ. نەبوو، ئێوە نەبوون تەوتەئەی قەتڵتان گرت، ئێوە نەبوون بەردتان لێدا سەرتان شکاند، ئێوە نەبوون گەمارۆتان دا و بە زەبر شمشێر و ئەقڵ و ئستراتژی و بە زەبرە گەورەییە خۆی گشت گشتانی بردە دواوە. ئێوە بۆ فکرەکەن ئەکسەریەتە مردم موحتەرەمە؟ جەهانێ کە ئەکسەریەتە مردم دروسی بکات خەیلێ قەشەنگە، ئەم جەهانە ئێمە واینە ناویا ئەکسەریەتە مردم دروسی کردگە. حکوومەتە پێگەی بێ سزاکانە ئێرانی مەحسوڵە 90 ملیۆن مردم ئەو جامعەسە. مەحسوڵە 90 ملیۆن خوێڕی، بێ شەرەف، قەحبە، ترسەزاور، بێ مەسئولیەت، خۆپەرەستە. پوڵە یارانە خوەرە حیز، معاش خوەر، گەوا باوکە کۆمیتە ئمدادی، جاکەشە ئێران باز، فاقدە خەلاقیەت، فاقدە تەخەیول. گەوا باوکە پرتۆق خۆنە ناوە سیستەم ئاموزش و پەروەرش ئێرانی فاقدە پرسیار خوا حەیفە ئەم مەوجودە خوا دروستی کردگە نفڵە بوێ حەیفە زەحمەت خوا جواو نەیتۆ فتێڵێ قنگە خۆ ئەخوار کێشیاگ ئەقڵ ئەسەرە پاپۆکەی کێر بووگ گەوا باوکت ترسیاگە خۆپەرەست جاکەشە وە شوێنە وەیلانیە تەوەهومە ڕفاها گەڕیاگ تەواو شەهامەتت هەس وەکو من گوناحکاروی؟ تا ئیستە چاو سەر بپوش دیدەی دڵ واکە ئەمجا قودرەتە حەق تەماشاکە متەوەجێ بووی خۆنەویستی چیە قەحبە باوک خۆنەویستی ئەوەسە گولیت لێ بکەن جەماعەتی جوزامیە گول وتو بوێسی. ئەوانەی وا عەزیزیانی زوانیان نەچەرخێ بوونە قوروان و ساقەت قرچ و بوون و بڕۆنە دوا درۆیان دەرخەی کە ئەوانە تۆیان خۆش نەگەرەک بوو لەبەرئەوەی تۆ تۆ بووی وەلێ لە قەرائەتێ مەسیح کوڕ خوا خوا بۆ گوناحێ کە ئینسان ئەیکا کە ئولوهیەت بگرێ مەعرفەت بگرێ پێگەی خوا بە چاڵش بکێشێ. خوا وەڵێ سزایە دا لەو دوا پەشیمانەوی تۆ من خوەم دروسیم کردگە من خوەم حەز ئەکەم من بە چاڵش بکێشێت خۆی تێت بۆ خاتری ئەوەی ئەم گوناحە کە گوناحە بە چاڵش کێشانە جێگەی خواست لە ئینسان پاکی بکاتەوە و ئینسان بتوانێ ئەمە بە عینوانە گوناح بکات بیکات تێ تاوانەکەی ئەدا. مەسیحی وا ئێژن، ئوستوورە وا ئێژێت. تا جولیۆ سزار خەڵکە گەورەێ تاریخ بێ لە دین ئەهل حەقیە، لە فرقەێ ئەهل حەقیە، لە ئەسکەندەرەوە تا سزارەوە تا محەمەدەوە تەمامە کەڵە بلیمەتەکانە تاریخ زاتن خودایان هەنێرێ هەر ئەو جۆرەی کە هیگل ئێژێتی. بەر لە هێگلیش تەمەدون سازن، تیکەی ئینسان هەڵەتەکێنن، ژیانی ئەگۆڕن، ئەم ڕەمە و گەلە ئەگۆڕن. بۆیە لە ناوە ئائینە کوردانا تۆ هەر لەحزە لەحزەی ئاشووبت هەس کە ئێشێ ئاخێزی تیا بکەی، بۆیە دەفتەرە دەوران تێریت. دەفتەرە دەوران ئەوە نیە بکەویتە شوێنە دەفاتر بزانی چ شکڵی ئەوان دەسیان پێ کردگە یاران چێش بیەن یاران چێش بیەن بە ئقتزای زەمانەی خوەت ئەگەر جنسە ئەسڵیەکەویت. تۆ ئێژی ئەم جەهانە چ شکڵیە، تۆ دەفتەرە خوەت تێریت، تۆ جەهانە خوەت تێری، تۆ بەزمە کوردان تێری، تۆ ئایینە کوردان تێری، تۆ تێریتی و دنیا لەم مەقتەعە بە تۆ دەست پێ ئەکا. بەو هدایەتە کە لە تۆ ئەکرێ، بەو تەوان و پتانسیڵە کە لە وجوود توا دانریاگە، وەختێ ئێژێ وە خەیر وە شاماوی وە خەیر ئەی بەرگوزیدە، هەر کەسێ ئەتوانێ بەرگوزیدە وێ، بە شەرتێ خوەی بواتە مەقامە بەرگوزیدەگی. مەقامە بەرگوزیدەگی کورسی تەختە سەڵتەنەت و تاج شاهی نیە بینێنە سەر تۆ خوێڕی تاج شاهی ئێشێ خوەت بینێیتە سەر تۆ خوەت تاج شاهی نیا سەر تۆ بە کورسی وەسڵ نەوی و بە خەدەمە وەسڵ نەوی ئەوجار مەسئولیەت مەسئولیەتە وڵات ئەکەوێتە ئەستۆت مەسئولیەتە خەڵک ئەکەوێتە ئەستۆت مەسئولیەتە ئەخلاق ئەکەوێتە ئەستۆت ئەکەوێتە ئەستۆت بێ ئەوەی تاج شاهیەکە کە فەرمان ئەدەی بۆ جێبەجێکەن خوەت جێبەجێی ئەکەی حەیوان حاڵیتە. کورسی شەئنیەت نادات خوەت تاجەنێیتە سەرە خوەت شاهی تەڵا نیە مستەراوە تەڵا نیە حەرەم سەرا نیە حەرامزا شاهی مەسئولیەت گرتنە وا گشتی گوناحکار بوونە لە چاو توا وا وەختی تۆ قنە بەستگە ئەو نەخەفتگە. وا وەختی تو کارە نیە ئەو کاری هەس تۆ فکر ئەکەی من ماتەڵم تۆ تەشویقم کەی قەحبە باوک من ئەگەر ماتەڵ وایەما تۆ تەشویقم بکەی وەکو تۆ خۆپەرست وایەما ئەکەوتمە فڵتە فڵت بۆ ئێوە خۆنەویستی یەعنی ئەوەی کە شەهامەت بێ گوناحکارە ئەکبەر گوناحکارە ناوە ئەو مەردمەویتە. تۆ فکرەکەی من ڕەحمم فرۆشتۆ وە تۆ وتم من لەسەر جنازەی ئەم مناڵانە وێسیام وەلێ ئێوە نەوێسیان ناوم نیا ئوخدود خامۆشی کوژی بەسەر لاشەکانیانەوە چەمەریم گێڕا عەکس تاریخیم گرت ئەلبۆمم دروست کرد چون ترسیام فەرامۆشی کەم. کە تۆ ئیمان بە من بێری تۆ ئەزانی ئینسانە خۆنەویست چ شکلیە؟ نا نە ڕقە ئەخوا. ئینسانە خۆنەویست ئەوەسە وا هەر لەحزە تۆ تۆ وادارە تۆ ئەکا قبوڵی کەی گوناحکاری تا بەشکەم لە وژدانە معەزەبتا وەسڵ بووی بەخوا. لە عەزابێکا کە ئەیکیشی وەسڵ بووی بە خوا، لە گوناحێکا کە کرد تۆ ئەشرافت بە گوناحەکانت هەس؟ نە مەلای گەوا خیاڵتی ڕاحەت کردگە. متفکر ڕەوشەن فکر تلویزیون بی بی سی خیاڵتی ڕاحەت کردگە. جنبشهای مەدەنی جهان ڕەهایی بەخش خیاڵتی ڕاحەت کردگە. دانشگا خیاڵتی ڕاحەت کردگە، عیلم خیاڵتی ڕاحەت کردگە. تۆ 2000 مخدرت هەس لە خۆتی بەی خیاڵە ڕاحەت کەی. کچی هەر داپڵۆسیاگی، هەر حیزی، هەر کاولی. کورە شەهامەتت نەبوو بەسەر جنازەی کوڕەکەتەوە بگریت. کەوتیتە ڕەقاسی. قەحبە، کەوتیتە ڕەقاسی. بۆت موهیم بوو ئەم خەڵکە چۆنت ئەوێنێ کورە تۆ تۆ دوست دختەرەکە لە دەست داگە تۆ ڕەفیق کوڕەکە لە دەست داگە تۆ ئیشە ئیستە سەرگەردانوی تۆ ئیستە ئیشێ فرمێسک بێتە گۆی چاوت بیهۆنی تۆ دەر نێچوو یادت لە خەو و خیاڵم چە بکەم. بسیاری قڕ بەی ناوی بنی ڕەقس سوک یا وەکو جندەکانە فەعالە مەدەنی دایکە قەحبەکانی وا چەفیایانە خستە سەر و سوجدەیانە ورد من پێیم نەوت قەحبە جەمی کەرۆ دایک فاسد مەکە قەحبەی حەز وەخۆکەر. قەحبەی بنیفیت خوەرە بن دیوارانە خوەرە کومیتە ئمدادیە لایکە سۆشیال میدیا خوەر بێ شەخسیەت وا لە پشتێ مشتێ پوش و دروست کردن نەهلەیەکی ئینحرافی لە ناوە کۆمەڵگا. تۆی قەحبە بە عینوانە دایک ئەڕۆی سەرە خەفێنی دایک وە دا بێ زەحمەت فرە ئێشە پێگەیگە خوەت بنێ هەڕگ یەخەی خوەت بدڕە باوەشکەوە جنازەکەیا. هەناسەی ساردم بەردیە تاواندۆ گاور لە کێوان منیە لاواندۆ ئای پەی حەکیمێ بشوا دەروونم جەبەڵ جەبەڵان کۆی بی ستوونم ئەرەستوو بارن وە لوقمانەوە حەکیمەیل جەم کەین پەی دەرمانەوە بویشن بشکافن دڵەی پڕ دەردم بز بەڵکم بزانن ئەڕا ڕەنگ زەردم. تۆ ڕەنگە زەردە دیگە وە خوەت. چۆن ئەمانە نایەتە سەر زوانتان؟ بەس من سابتم کرد بە ئێوە ئەوەی ڕەوەندە مێژوو ئەگەڕێ ئەگۆڕێت کەلان ڕەوایەتە. عەسرە ئێمە عەسرە کەلان ڕەوایەتە گوویان خوار فاسدەکانە فەڕەنسەوی بە ناوە پۆست مۆدێڕنیزم و ژان فرانسوا لوی چار. مشکڵە ئێمە نەبوونە کەلان ڕەوایەتەوە ئاخێزە کوردەوارە سەربەخۆ پەیمانە حەیدەری هاوردی جەهانە کوردی هاورد. جەهانێ وا تەمامە جەهانە درۆزنانەی ئێوە ئەشکێنێت. گەرەکتە بزانی وەسڵ بووگی وە سەرچاوەی حەقیقەت کەسێکە کە شەهامەتە گوناهکارتر بوو گوناهکارترین گوناهکاری مەردمێکی هەس گوناهبارترە ئێوە منم بزانە وەرد و درستان لە سیاسەتمەدارە کوونیتان لە مەلای حیزتان لە عارفە جندەتان لە فەعالە جامعەی مەدەنیتان لە ئەدیبە قنگەرتان یەکی دەمە خاس وە من نانێ. چ بڕەسێ بە قەومم، بە کەسم، بە ڕەفیقم. بە کەسێ خۆی نزیکم ئەکات و ئێژێ یارە، حازر نییە لەبەر خاترە من جمێن بخوات، لەبەر خاترە خۆی جمێن بخوا. مەبادا ئیگۆکەی ئیرادی تێ بێ، خەڵک پێ بێژن فەحاشە بێ سەوادە. نگار من که به مکتب نرفت و خط ننوشت، به غمزە مسئلە ساز سەد معلم شد. ئوممی بوون محمد ئەزانن چ شکلی بوو؟ ئوممی بوو. وەکو ئێوە پسپۆڕ و ڕووناکبیر و دکتۆر مامۆسا مەلا نەبوو. دکتۆر مامۆسا مەلا ئەو لەتیفە قنە، ئەو لەتیفە قنەر. هەنە مزگەوت دۆزەخ. ئەزانن بۆ ناوی نیاگە مزگەوتە بەهەشت لەبەرئەوی گانگانۆکی تیا بکا گشتی حۆریە ئەویش سواریانەوێ گشتی غیلمانە ئەویش سواریانەوێ وەلێ لەم گانگانۆکە هیچ ئیتساڵە ئیلاهیە دروست ناوێ چون گشتیان شوعلەی ئیلاهیان تیا نیە ئەم قەحبە باوکانە یە سری فڕموڵیان هەس ئەنجامی ئەدەن خیاڵیان ڕاحەتە. لذا ئەم جەرەقەیە ئیلاهیە تەکان ناخوا هەرچیش ئەیکوتن لە قنی یەکتری تەکان ناخوا هەرچی پەمپی لێ ئەدەن تەکان ناخوا ئەمانە لە مەرحەلەی دخول گیریان کردگە. کورە سەگ باب گانگانۆکی چتە موهیمێک نییە خۆ مەحسوڵەکەی موهیمە لە جیگەیەکا ئەوێ تۆ مناڵ لە جیگەیەکا ئەتوانێ بوێتۆ فقط گانگانۆکێ لە جیگەیەکا ئەتوانێ بوێتۆ ئیتساڵ ئیتساڵ ئەدا ئەدا ئەمانە گشتی نەمادن نەماد نەماد هەوێن مەسئلە سەریە مەسە تۆ لەمە بۆ ناڕۆی بۆ ئەوە بۆ ناڕۆی وەڵا ئەوە پێغەمبەری ئیسلام ڕێگەی هاوردگە ئیتر مونحەرف ناوێ خوا محافزەتی لێکا خوا محافزەتی لێ بکردە دایکی یەک یەکتان یەگا دایکی یەک یەکتان یەگا گشتان یە تۆپاند تۆ محافزەتی لێکەی ئەوقاف لیژنەی فەتوا گەوادەکانە سعودی یا جاکەشەکانە مصر قەحبە بابەکانە پاکستان یا تۆی حیز کێ محافزەتی لێکا کێ؟ بەس ئیستە ئێمە لە مەقولەی گوناح تێگەین. ئیسە تێگەین کەشتی دێوانەگانن فوکۆ چیە؟ ئیستە تێگەین ڕۆشن فکریێ کانت چییە؟ ئەمانە گشتی یەک چیرۆکە، چیرۆکە ئەوەڵیە ئافەرینش ئینسان. ئەمە یەک چیرۆکە بەست پیاکا، شاخەێ عیلمی ئەگرێ، فەلسەفی ئەگرێ، بەستی ئەدەن بزانن چ ئتفاقێک ئەکەوێ کە بەشەر ئشێ ڕەوەندێ بواتە بەرۆ لە تەعقیب حەقیقەتا. کێن ئەوانەی ئەم کارە ئەکەن؟ چۆنی ئەکەن؟ من وتم ڕساڵەت تۆ ئەمەسە وەختی وەسڵەوی ئاگر خوداکان بدزی وەکو پڕمۆتە بێ بیدەی وە خەڵک. ئینسانە سەروەرم دروست کردگە ئینسانە سەروەر تەسلیم تەقدیر ناوێ عیرفانە حیز تەسلیم تەقدیرەوێ ئاخرین مەرحەلە تەسلیم تەقدیرەوێ ناوێ چون ئیستە ئەو ئیتر خوەی نییە سەرچاوەی حەقیقەتە تێتە دەرەوە. وەلێ ئەوان تەقدیر بەری پێ ئەگرن ها تەقدیر ئەمەسە تۆ بوویتۆ گوناحکارترینە گوناحکارەکان و حەرامزا بەری پێ ئەگرێ هەر جانەمازا وەکێشێ من پاکم من خوا ارتباتم تەکاگرێ ئا قسەی نەرم و لوس ئەکەم قسەی نەرم و ناسک ئەکەم کارم پێتانۆ نییە بەخوا ئێوە گشتان قەشەنگن بەخوا ئێوە زەریفن گەوا باوک گەوا باوک تۆ ئا ئا لەگرەیشە تەسلیم تەقدیر نەوگی خەریکی دەسکاری تەقدیرەکەی. تەقدیری تۆ ئەوەسە بوویتە گوناحکارترین و گوناحکارەکان تێڵایە بگریتە دەس و لە دایکت دەست پێ بکەی تا بابت، لە ئامۆزات دەست پێ بکەی تا عەشیرەت، لە عەشیرەت دەست پێ بکەی تا خەڵکە. بۆیە ئێوە کەڵەپیاگێکتان تیا ناتە دەرۆ مشتێ ترسە زاوەرە حیزە حیز پدەرون. ئەگەر پەیغەمبەرتان نییە، ئەگەر گەورەتان تیا بهاتایە ئەمە وەزعتان نەبوو. گەورەی تێهاتا ئینحرافیان تێخست تێیان خست کردیانە فیرقەی تەنگ کریاگ وەگەرنە ئایین کوردان هەنووز ڕەگەکانی ماگە بڕۆ تماشا بکەن ئەهل حەقیە بڕۆ تماشا بکەن ئیزەدیە بڕۆ تماشا بکەن نەقشبەندیە ئەمە گشتی ئینحرافە لە مەتنە گەورەی ئایینە کوردانە. وەڵا تۆ باسە ئاخێز ئەکەی بەرادەران ئەهل حەقیە پێیان بەری خوارگە ملیانە شکیا ئەو هەنووز نەیفامیگە کۆڵەکەی داستان ئەمەسە فەساد دەس پێکا ئاشوب دەس پێکا ئەحیانەن ئەو زاتە کە ئەو ماتەڵە بێت ئەو زاتە شمشێر واوە دەسیوە، زوڵفەقار واوە دەسیوە. ئەو وا موعتەقدە، شمشێرە دوودەم، سوارە بەر دوڵدوڵ، خوێڕی، لیپستیکی نێوە دەسۆ بیکێشێتۆ قەی لێوەکانا. شمشێر بۆ ئەوەسە بیقرتێنێ، لافاو خوێن هەڵسێ. دە ئیسە تۆ ئەزانی کێس؟ شای دوڵدوڵ سوار کێس؟ خەمزەکەرە، دەم پانۆکەرە. ئەرێ ئەوەسە چ شکلیە؟ چۆن تێت؟ تۆ ئەمازانی؟ کەمەربەستەگان قەد بەستەی یەکتا نیشتەن بە ئومید پەی دەنگە ناگا تو جز ئەوانیتە ئەزانی؟ یان نەواڵە ئەخۆی حاڵە خاسەوێ یا وەکو ئیزیدیەکان بنباڵە ناتاشی حاڵە خازەوێ کاهو ناخۆی حاڵە خاسەوێ تۆ هەرچی مەسئولیەتە لە خۆت دا دات ماڵیگە بعد فکرەکەی وەختی منەو قسانە ئەکەم ئا ئەو قسەی پێمان کردی مەسەن چ گویەگە خۆی قسەم پێت کرد چ گویەگە خۆی تو ئەسڵەن ئەزانی لە کوێ هاتکی تا ئەگرا وایتە بنە فسادا وا ڕەچەڵەکە خۆت گم کردگە ئیدعایشەکەی ماتەڵین با بێت ئاغا بەو ئاغا بەو واقعەن تۆ منتەزرە ئاغای بای تۆ ئاغا ناسی جا هەر کەرێ فکری کرد ئاغا ئەشێ لە ناوە ئێوە بێت لە شکڵ ئێوە بێت و تۆ نەتزانی پێغەمبەرە درۆزنانە شەهامەتە گوناهکار بوونی نییە پێغەمبەرە واقعی گوناهکارترین گوناهکارە ئەو جامعەسە. محەممەد مەعسووم نەبوو. مەسیح مەعسووم نەبوو. مووسا مەعسووم نەبوو. هیچ کامیان مەعسووم نەبوون. ستالین مەعسووم نەبوو. جولیوس سزار مەعسووم نەبوو. ناپلۆن مەعسووم نەبوو. ئەمانە تاریخیان گۆڕی. ئەمانە تاریخیان گۆڕی. و جەهانێ کە تۆ ئەمڕۆ ئەیوینی ئەحیانەن گشتتان ئەمانە وەبیر تێرن و گشتتان ڕۆژانە ملیۆن بار کەسێ کە 3000 ساڵە پێش ژیاگە باسی ئەکەن باسی ئەکەن باسی ئەکەن. ئەمانە بوون تۆ نەبووی ئەژدادە تۆ نەبوو. ئەو ئینسانە کوردیە من باسی ئەکەم. ئەو ئینسانە کوردیە من باسی ئەکەم. ئەوە نییە شەهامەتی بوێت بڕوا کڵەشینکۆفێ بگرێتە دەست و لە پشت بەردێ بمرێ. ئەو ئینسانە کوردیە من باسی ئەکەم بێ ئەجەل ئەمرێ. ئەو ئینسانە کوردیە من باسی ئەکەم ئامادەس لە چاو دنیای بەشەر فاسد گوناهکارترین گوناهکارەکان وێ. لە تێرۆریزم ئامریکا ناترسێ، لە حیزە حیزەی یەهودی ناترسێ، لە نێودەوڵەتی ناترسێ، ناترسێ. ئەوە ڕەوەند جەهانی دەست پێکا، قیامە جەهانی دەست پێکا. تۆ ئیدعایە هەرچی فەزیلەتە ئەکەی مادەر قەحبە مەغڵەتەیە دزینە فەزیلەت و ئەرزشەکەی نێزت. ئەم قسانە من ئەیکەم لە جنس هیچ کتاوێک نییە، لە جنس دیتنە ئەو چتەسە وایەژێ من خەریکم ئەیوێنم، کە ئەیوێنم ناتوانم بیشارمەوە. کە دەمم کرد و دەمە من نییە، چون دەمە من ئیسە گەرەک کیسی مولاحەزە بکا، سداسازی بکا، خۆی جوان کا بێنێتە بەرە دووربین بەشکەم دوو ژن حەزی پێ بکەن پێنج پاک بێژن بە بە ئا ئێوەی گەواو باوک زاتتان نییە لایکی بکەن بۆ موهیم نییە زاتتان نییە share ی بکەن بۆ موهیم نییە ئا من بەندە حیچێ نییەم ئاسڵەن تۆم بۆ موهیم نییە تۆ گەرەکتە بووی تۆ شکڵ من بێرە پاڵە دەس من وەختێ لایکەکەی وەختێ ئەوی تۆ قوروان و ساقە ئێشێرە کنارە دەس منە ئامادەوی گوناح بارترین گوناح بارەکان ئەم جامعە بیتە هەی ئەزانی بۆ شکاندنە ئیبراهیم چ شکڵی بوو؟ ئیبراهیم گوناحکارترین گوناحکار جامعەی خۆی بوو لە نەزەرە خەڵک لە نەزەرە نەمرود بۆیە تەورەکەی نیا سەرە بتە گەورە حازر نەبوو بیگرێتە ئەستۆ وتی بتەکە شکاندی چون ئێوە ئیدعا ئەکەن بتەکە شکاندی بڕۆن لێی بپرسن. ئەزانی بت شکەنی چ شکڵیە؟ یعنی گوریت لێ بکەن، یعنی تفت لێ بکەن، یعنی حەملەو پێ بکەن، وەلێ تۆ نەڕۆیتە دواوە، نەکەویتە گوو خواردن، تەوبە نەکەی، پەشیمان نەوی تۆ بوێسی، چون یە سەرچاوەی حەقیقەتی بە تۆ یەژێ بوێسە. لەشکەرە مەلائیکە شێ نەوێ، ها من تەنیام، من تەنیام، من بۆ دەوڵەتە ئێرانیە ڕوخێنم. من تەداعی کونەندەی محەممەدم تەنیام. ئا کونیەکانە حیزب دموکرات و پەکەکە خەریکن هەرچی ڕۆژە قنگە دەروەکەن و قنگیانە و کەچی تەسویر گەورەیان لە خۆیان نشانەدا لە خۆیان قنگەرتر نییە. ئا ئیدعاتانە کرد بزافتان هەس فرە قارەمانن ڕۆژ نییە خەڵک وە سەر قنگە ئێوەوە باڵاغ نەوێ. و ئێوە خۆتانیشە وازانن ئاڕویگن ئەکسە هەڵۆتان کردگەسە لۆگۆی حیزبەکانتان حیزبەکانتان هەرچی ڕۆژە دەسە بێڵەکەنە قنتانەوە لە دەمتان تێتە دەرۆ کەچی هەڵۆی ژن هەڵۆ کونین وەلی ئەها لۆگۆکەی من دوودانە کەڵە زەردەس و شەهامەتم بوو گوناحبارترین گوناحبارەکان بم لە جامعەی ئێوە جەهەنەمیان شکسپیر وتی دەرشت دەر جەهەنەم بوەسن تەمامە شەیتانەکان وانەگرە کابرای جاکەش لە وادی عیرفان ئەوێ تۆ فەقیر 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 لە مقابڵ غنا فەقیر من فەقیرم و نیازمەندم و خوا و کڕوزێمە بۆ خوا و قاحبە باب قەرارە خوا شەهامەتی بە تۆ با کە تۆ گوناحکارترین لە ناو ئەم خەڵکەویتە فەقیر فەقیر لە بەرامبەر غەنی گوناح ئێمە گوناح ناکەی وی وی ئەزانی بۆ. ئورووپا لە پووڵ تەقیا، پرۆتێستانی هاورد. پرۆتێستان ئەزانی چی کرد؟ خیاڵە مەسیحی خیاڵە مەسیحی لە گەیشتنە بە خوا شێواند. وتی کلیسای گەوادە فاسد وا تۆ ئەڕۆی سەد دۆلاری پێ ئەدەی هەرچیەکە کرد بێژی و خوا عەفوتی کرد وایتە بەهەشتا ئەڕۆی تۆ ئیتر دەحتا دەحفەیە تر سەد دۆلاری تر جەمەکەی دوو گوناحی تر ئەکەیت هێتەوە بۆ لای ئەو پاکی ئەکاتەوە بۆت تۆ خیاڵ ڕاحەتەوێ بڕۆیتە لای خوا. پڕۆتستان وتی کلیسا درۆ ئەکا گوی خوارد موستەقیم وە خوا وەسڵ بووە. کابرای پڕۆتستانیش هەرچی ئینجیلی یە خوێندو تەرجومەی کردووە زوانەکەی خۆی مەشکوک و داخم چۆن بڕۆمە لای خوا داخم ئەڕۆمە لای خوا داخم وەسڵەوە بۆ خوا ها نیشانەیەکی دروست کرد وتی هەر کە فرە پوڵدار بوێ پوڵەکەی خەرج نەکا یانی ئەتوانێ بڕاتە لای خوا ئاوا تەقین. تو بو نایەڵی خیاڵە ناڕەحەت وێ تەجوێ حکە گر کەسە دزۆ قاح بباو اللە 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 خیاڵم ڕاحەتەوە مەلای خوا گوێ نادەی وە من ئەوی کفرەکە واقعا تۆ زانی کفر چ شکلیە قاح بە باوک تۆ خەلع مەسئولیەتە لە خۆت کردگە ڕۆیتە مزگەوت گوی زلەکەی دەستی ئەشوریت و الحمدللە و نیەت بە فەرجی چۆڕەکە دزۆ ئەمە ئەڕۆیتە لای خوا واقعەن هەر مەلایکەی نوێژە تۆ بواتە سەر و خوا 2000 شەقی تیاڵەدا فاسد گەوا باوک تۆ یەکێتی نیشتمانی پارتی دموکراتە کورسانە ئێراق ئەحزاب ئیسلامی هەڵەبجەی بۆ دروست کەر هۆمۆساکر وەکو کەڵەشێرە ئەزا و شادی سەگتیان بڕی عەینە خیاڵیان نەبوو دایک جندە وەسەرە خوێنە دایک و باوک تۆ وەسەر خوێنە خۆشکە بچوکەکە تۆ قەحبە باوک دانیشتی نانەکەیتە ناوی ئەیخۆی بە عینوانە قەڕەبوو کردن قەڕەبوومان کە تۆ قەڕەبوو کەرە جاکەش ئێژێ لە ئار خۆڵەکەوە ئەکەوێتۆ. شەهامەتە نەبوو قامک درێژ کەی بێژی جەلکە قنە بێرنە دەرۆ تاریخێ دروست کەی من مەحسوڵە خوا بووم شەهامەتە نەبوو بووی تۆ گوناحبار کزۆڵ بووی کزۆڵۆکەی حیز خەیرە محتەرەمی ئەوە لەبەر شیمیایی هەڵەبجە و ئێمە زۆر محتەرەمین و تۆ احترام شیمیایی هەڵەبجە ئەگری. ئەوانەی مردن نجاتیان بوو لە ئێوە، ئێوە مەنفورترین ئینسانهای ڕۆژگارن وا بە زامە خۆت پێ ئەکەنی فاسد سواڵی پێ ئەکەی. زاتە نییە بۆ یەکێتی قەحبە باب ئەنگوست درێژ کەی بەڕاستی زۆر مهم بوو ئەرێ وەڵا خەڵکی گەورەی تاریخ بوون یای قنە ئەژدادە. حیز پدر ئەمانە جولیۆ سزار نەبوون ها ئەمانە تاریخیان بۆ دەوڵەتە ئێرانی مەوقعیەتە بێ سزاکانە ئێرانی دروست کرد بۆ تۆ حیزە حیزەیان دروست کرد بە تۆ سابتیان کرد لە خۆت حیزتر هەر خۆتی جا ئیستا بڕۆ لە هەر قوژبنێکی هەڵەبجە مزگەوتی دروست بکە مەلایە حیز بە ڕیش حیزێک و دابنێ گوو بخوات خۆ بێن ڕۆژێ باسە شەخسیەتە محەمەد کەن دادەی بەجێ ئەوەی کە گوی زیایی بخۆن لە ناوە شەریعەتە جوزە یا لە جوزە وا تڕ لێدێ وا تڕ لێ نادێ باسە شەخسیەتە محەمەد کەن چۆن مەعسوم بوو چۆن چاوی وە عەورەتی نەیەکەوت کورە قەحبە بابە ئێوە مشکڵتان ئەوەسە نەتان گەرەکەم کاورا قبوڵ کەن ئەمە کاورا عادیەک و بەشەر و هەرچی خۆی ئێژێ ئەنە بەشەر مثلکم قبوڵی ناکەن چون ئەو ئەو مەعسوم و گەتوانی گێسی بوێت و گوناحکارترینە گوناحکارانە ناو عەرەب ئێمە ناتوانین مشتێ قەحبە باوک و خۆپەرست و خۆویستین وا خۆویستیەکەمان لە جاکەشی و باڵانسە لە جاکەشیە. نەمان گەرەکە پێمان بێژن پیا خراوەس، نەمان گەرەکە پێمان بێژن شێتە، نەمان گەرەکە خەڵک بێژێ وەڵا ناشیرینە، خەڵک بێژێ وەڵا شووی پێ ناکەم، ماچێکی پێ نادەم، پووڵی پێ نادەم، کاری پێ نادەم، با بمرێ. ئۆخەی ئۆخەی خاسم پێ کرد، پەکم خست. پەکم خست. تۆ پەکە قنە خەیلێ وەختە کەوتگە قەحبە باوک، خەیلێ وەختە. پەس من ئاگر خودایانم بۆ ئێوە هاوردگە بۆیە من تاریخ ئەگۆڕم. و ئەیگۆڕم و ئەمە مەوقعیەتە بێ سزاکانە جاکەشە ئێرانیش ئەیزانێت ئەیزانێت و مەجالیشم نەدا وەکو جولیۆ سزار وەکو ئەحمەی مفتی زام پێ بکەی. سەعدی قوڕەیشی و فوادە قنگەی ڕۆحانی دابنێ ناگەهان ئەوان بتەقێن. وەڵا کاک ئەحمەو پیای موهیمێکو، چۆن پیای موهیمێکو؟ ئەوە گشتمان پوڵمان هەسوو 10,000 نەفەرمان بۆ دەی 10,000 نەفەر خەریکن چی ئەکەن؟ ئەونە ئەحمەی موفتیزا وە شوێن ئەحمەی موفتیزایەکی ترا ئەگەڕێن؟ ئەحمەی موفتیزا یەک تەکانتانی دا ئیستا مەشیایەکێکی تر تەکانتانی دا چیقی سەر خسکەس خوار وەکو قەحبە ڕووی شەوانە نەوارەکانە ئەحمەی موفتیزا گوێ دێ تا چ ئیتفاقێ بکەوێ تا فرە بنیشت بفرۆشم تا بڕۆم کەنیشکی فڵانە کەس بخوازم ئەی گوو بکەمە قەورە باوکە ئەوەی دڵی وە تۆ خۆش کرد تۆ وجاخ بی سەگ پدر واقعا. ئەزانی فواد ڕۆحانی و سەعدیە قوڕەیشی حەیای ئەحمەی موفتیزایان برد؟ سابتیان کرد ئەحمەی موفتیزا بێ لیاقەت و چون پوڵی نەو بێ لیاقەت و چون نەیتوانی شەبەکەی گەورە دروست کات. وەلێ ئەحمەی موفتیزا باعس بوو سەعدیە قوڕەیشی و فواد ڕۆحانی ڕۆڵ پەیا کەن و قیمەت بگرن و پوڵیان پێ بەن و مفت وەکو گا بلەوەڕن تا فیرقەیە وەکو ئێوە دروست کەن. ئەحمەی موفتیزا باس بوو. گەورەی ئەحمەی موفتیزا ئێوەی نان خۆری کرد سەگ بدەرینە حاڵیتان بوو. ئیستا تۆ بۆ خۆت تەوجیەکەی قنگە لیکێنیتە لای قنگە ئەو یەکی نەوارەکانی کاک ئەحمەی لێ بەین بەڕاستی یەکی قنگمان باسیونە قنگ یەکتری و کاک ئەحمە و کاک ئەحمە مرد کوشتیان. من نەمدی تۆ بێیتە ناوە خیابان بەی لە خوەت بەی لە خوەت بۆ ئەحمەی مفتیزا نەمدی معەزەب بووی گوناهکار بووی تا بدڕێی تا یەکێکی تر وەکو ئەحمەی مفتیزاتان تێ دەربێ ئەحمەی مفتی کاکە ئەحمە و بەڕەسی و دانیشین شۆرایی بە کاکە ئەحمە و وایژی کاکە ئەحمە و مەسیرێکی بە تۆ نیشاندا چوویت چوویت سەرمان بکەینە خوارد و کارخانە دروست کەین و کەسبی بکەین و دەبیکە. شەواڵە جیت نەکەینم پامان و شەواڵە جافی کەینم پامان چۆن فکرەکەی منم بازیە بەڵەد نییە نایزانم. ئەم ئتفاقە لە ئاخێزا ناکەفێ خود جنس هاتگە. خود جنس چ شکلیە؟ ئەوەسە وا دەقیقەن ئێوە فکرەکەن ئەمە ئەوە نییە. جاکەش فکرەکەی محەمەد گەڵەگون خۆی چاو پێ نەکەوت. وەلی بەم نەتیجە نەگەی ئەی داخم ناوگەڵە ژنەکە وا تەکیا ئاخەف چاوی پێکەوت. دینە عەورەت ئیرادێکی هەس؟ پێغەمبەر لزەت ناوە؟ وەلی پێغەمبەر ئیسلام لە بۆی خوەش خوەشی ئەهات، لە عەتر و ئوتکڵۆن خوەشی ئەهات. ئەمە مەلاحیزەکانێش نی. چون مەلاحیزەکانیش حەز وە مەکەن. ئەو حەزەکەن پێغەمبەر حەزی وە ئوتکڵۆن کردگە و ژنە زەریف کردگە دەسی خوەش وێ. ئەی ئیتر چی؟ شەهامەتان هەس وەکو پێغەمبەر ئیسلام بوونە گوناحکارترین گوناحکارەکان؟ یا تۆ خەریکی مادەر قەحبە مەعسومیەت ئەفرۆشیتۆ؟ وەڵا ئێمە گشتمان پاک و منەزەهین و خزمەتی قورئان ئەکەین و لە خزمەتی قورئانا و استغفر اللە و استغفر اللە و کورە تۆ لە دز دزی لە جاکەش جاکەشی لە حەرامزا حەرامزای لە ترسە زاور ترسە زاوری لە شەهوەت پەرست شەهوەت پەرستی لە قنقنۆکیکەر قنقنۆکیکەری تۆ کامیان نیەی بۆ ناوە کاوراو خراو کردگە؟ ئالەگرا ئەگەر دیتان ئەمانە شەلاقەکانە من بوو شەلاقەکانە من جنسی حەقیقەتە خەیلی حەقیقەتە و سڕمگوەکانە پشتە پەردە ئەو سڕمگوەکانە وا 3000 ساڵە سەریان کردوسە خوار وەکو مشک خەریکن ئەیشان و سڕمگوە سڕمگوە مەسە ئا ئاشکارم کرد کەس ناتوانێ بیکا ئاشکارم کرد کەس ناتوانێ بیکا بە شەرافەتم لەحزەیەک ژنەکە قنگە تێبکا دڵە ئەتەقێ قاح بە باوک پیاکە مەحلێ لە نێخ دڵە ئەتەقێ خەڵک ڕۆژێ پێت نەیژێ پیایە خاسێکی خۆت نەمایش نەدەی لە فەیسبووکا دڵە ئەتەقێ لایکە نەکەن شێرە نەکەن 4000 لایکە یەک عەکس نەگری دڵە ئەتەقێ قاحبە باوک وەلێ من ئاگرەکەم دادەسە ئەها پەس لەگرا بۆیە دانە دانەیە هەڵی ئەگرن. تۆ هەرچێکیش ئاشکارا بێژیتی ئەم سڕە مەگوە گشتی قرچ و ئەوێت و شەهامەتی نییە ئەمە بگرێت. شەهامەتی نییە. ئیمان یەعنی ئەوەی کە تۆ شەهامەتێ بوێت کە ئەمەی دەریافتە کردگە دروسە. شەهامەتێ بوێ وەختێ وتە ئەمە غەڵەتە غەڵەتە نەڕۆیتە دواوە. پەشیمان نەویت و نەکەویتە گوو خواردن. نەخزێننە گۆشەیەک تەسلیم بووی. ئیسە زانیت بۆچی حاکمیەتی ئەتگرێ لە زیندانا ئەتکاتە تەواب گوو ئەخۆی؟ ئەویش هەر ئەوەی گەرەکە تۆ بوویتە تەواب دوای ئەوە بوویتە تەواب عیدام ئەکا. وەلێ حەتا لەسەر مەوزع خۆت بوێسی کوشتنیش هیچ فایدەیەکی نییە خراوتری ئەکا. حەتا نەتشکێنێ حەتا وردت نەکا عیدامە ناکا. لای ئێوە خۆش.